با بڕۆم. بسم الله الرحمن الرحیم. خوێنکارانی خۆشەویست، سڵاوی خوای گەورەتان لێبێت. من مامۆستا سامان عەبدوڕەحمان ئەحمەد لە خزمەتتان ئەبم بۆ تۆمارکردنی وانەیەکی تر لە live لە زنجیرە live ەکان. ئەزیزانی مامۆستا، گەشتبووینە وانەی 3x3، گەشتبووینە ڕاهێنانەکان. وان ڤیدیۆی دووەمەکەین ئەمڕۆ لەسەر وانەی 3x3، داتاشراوی خۆبەخۆ و داتاشراوی بەرز و داتاشراوی پلە بەرزەکان و دۆزینەوەی ئامانج بە ڕێگەی لۆبیتاڵ. ئازیزانم، پێم وتن ئەم وانەیە چ کاتێک ئەبێ، چۆن ئەو وانەیە ئەناسیتەوە و ڕێگاکانی دۆزینەوەی داتاشراوی خۆبەخۆ چی بوون، دۆزینەوەی داتاشراوی پلە بەرزەکان، واتە لە داتاشراوێک زیاتر. ئەزیزان، گەشتبووینە پرسیاری 19 ئەمڕۆ لە لاپەڕە 101. باشە، لە 19ەوە هەتاوەکو 22 ئەڵێ داتاشراوێکی تر بۆ ئەمانەی خوارەوە بدۆزەرەوە. خۆی داتاشراوی دووەمی داوە، ئەڵێ داتاشراوی یەکەمی داوە، ئەڵێ داوای داتاشراوی دووەمی ئەکات، واتە تۆ یەک جار داتاشراوەکەی وەرەگری. ئەمیان داتاشراوی سێیەمی داوە، داوا داتاشراوی چوارەمی ئەکات، واتە یەک جار داتاشراوی تری وەرەگری. ئەمە داتاشراوی چوارەمی داوە، داتاشراوی شەشەم داوا ئەکات، واتە دوو جار داتاشراوەکەی وەرەگری. خاڵی بیستەم داتاشراوی دووەمی داوە، داوا داتاشراوی سێم دەکات، واتە تۆ یەک جار داتاشراوەکەی وەرەگری. بابین یەک بە یەک پرسیارەکانتان بۆ حل بکەم. با بنووسین ڤیدۆی دووەم، ڤیدۆی دووەم، ڤیدۆی دووەم لەسەر وانەی چەند؟ لە وانەی 3x3. باشە ئەزیزانم، گەشتبووینە ڕاهێنانەکان، ڕاهێنان لاپەڕە 101، پرسیاری 19. ئازیزان، پرسیارەکە ئەڵێ داتاشراوەی یەکەمی یەکسانە بە x توانی دوو. ئەو داوا چی لێ تۆ کردووە؟ داوا داتاشراوی دووەمی کردووە، ئەڵێ داتاشراوی دووەم دۆزەرەوە. داوا داتاشراوی چەنەمی کردووە؟ داوا داتاشراوی دووەمی کردووە. تۆ چیەکەیت؟ خۆی یەک جار داتاشراوی داوە، داوا داتاشراوی دووەمی کردووە، تۆ یەک جار داتاشراوەکەی وەرەگری نەک دوو جار، چونکم خۆی داتاشراوی یەکەم یەکسانە بە x دووجار، داوا داتاشراوی دووەمی کردووە. ئەو کاتە وەڵامەکە ئەڵێیت، ئەڵێی داتاشراوی دووەمی x یەکسانە، ئەو دووە دێتە خوارەوە و دانێکیش لە توانەکە کەمە بێتەوە، کەواتە ئەکاتە دوو x. باش ئەزیزان، ئەوە پرسیاری 19. پرسیاری 20 نووسێتی داتاشراوی دووەمی x یەکسانە بە دوو ناقسی دوو لەسەر x. باشە ئەزیزان، داوا چەنەمی کردووە؟ داوا داتاشراوی سێمی کردووە، ئەڵێ بیدۆزەرەوە. ئەزیزانی دوانزەی زانستی، سێری ئێرەکەن. من پێش دێم سێری وەڵامەکە ئەکەم، داتاشراوی دووەمی ئەنووسمەوە. ئەڵێم داتاشراوەی دووەمی x یەکسانە بە دوو ناقسی دوو لەسەر x. پێش ئەوەی حلی بکەم سادەی ئەەکەم. بۆ سادەی ئەەکەم؟ بۆ ئەوەی تووشی ئەوە نەبم یاسای دابەش بۆ ئەمە بەکاربێنم و یاسای دابەشیشی بۆ بەکاربێنی هەر ڕاست دەرەچێت. یەکەم جار سادە یەکەم، دووەکە وەکو خۆی نووسمەوە، ناقسن ئەو دووەش وەکو خۆی نووسمەوە. ئەو x ە توانەکەی موجەبە کە ئەچێتە سەرەوە ئەبێ بە سالب. ئێستا ئەچم داتاشراوەی سێمی وەرەگرم. باشە، ئێستا ئەچم داتاشراوەی سێمی وەرەگرم. ئەڵێم داتاشراوەی سێمی x یەکس، ئەمە داتاشراوەی دووەمە، خۆی داوێتی، داوا داتاشراوی سێمی کردوە. یەک جاری تر داتاشراوی ئەو وەرەگرێ بێ داتاشراوی سێم. داتاشراوی ژمارە سفرە، ناقسەن دووەکە وەک خۆی بنووسەرەوە، ئەو ناقزیەکە دێتە خوارەوە و یەک دانش لە توانەکە کەمە بێتەوە، ناقس یەک ناقسێن. باشە، وەڵامەکە ئەبێ بە ناقس کەڕەتی ناقس ئەبێ بە زائیدەن دوو x توانی، ئەو ناقسە کەڕەتی ئەو ناقسەم کرد بوو بە زائیدەن دوو، ناقس یەک و ناقس یەک ئەبێ بە ناقس دوو. باشە ئەزیزان، ئێستاکانە وەڵامەکە ئەبێ بە دوو لەسەر x توانی دوو. ئەوە هەڵبژێرە لە ئیمتحاندا. پرسیاری 22، پرسیاری 22 وتوێتی داتاشراوەی چوارەمی ئەکاتە دوو x زائیدەن یەک. داتاشراوی چوارەمی داوە، داوا داتاشراوی شەشەم ئەکات. داوا داتاشراوی چەنەم ئەکات ئەزیزان؟ داوا داتاشراوی شەشەمی ئەکات وایە؟ ئەو کاتە تۆ چی ئەکەیت؟ دوو جار داتاشراوی ئەوە وەرەگری چونکم داتاشراوی ئەمە توان نییە ئاگادار بە ئەمە بە مەسی داتاشراوی چوارەم دێت داوا داتاشراوی شەشەمی کردوە دوو جار داتاشراوی ئەوە وەرەگری سەیری وەڵامەکە بکە ئەڵێی داتاشراوی پێنجەمی یەکسانە دووەکە وەکو خۆی داتاشراوی x بریتە لە یەک زائیدەن داتاشراوی ژمارەش یەکەکە بریتە لە سفر ئەمە داتاشراوی پێنجەمێتی ئەشکاتە دوو ئەمە داتاشراوی پێنجەم کەواتە داتاشراوی شەشەمی کەواتە داتاشراوی داتاشراوی پێنجەمی بوو بە ژمارە ئەی داتاشراوی ژمارە چیە کەواتە داتاشراوی ژمارە سفرە کەواتە تۆ وەڵامەکە چی هەڵبژێری سفر هەڵبژێری. ئەمە ئەم پرسیارانە بوون خۆشەویستان ئەم پرسیارە پرسیارێکی گرنگە پرسیاری 23مان هەیە پرسیارێکە فکری و فکرۆشتی جوانی تیا ئەم پرسیارە ئەڵێ چەماوەی بەرامبەر ئەم هاوکێشە ئەنوێنێت یعنی وێنەی ئەم هاوکێش ئەمە وێنەی ئەم y توانی چوار ناقسی یەکسانە بە y دووجا ناقس x دووجا ئەمە ئەنوێنێت وێنەی هەشتێکی ئینگلیزی ئەنوێنێت ئاگادار بە ها وێنەیەکە بە شێوەی هەشتی ئینگلیزی وایە ئەڵێ دوو جار لاریم بۆ بدۆزەرەوە جارێک لاریم لەو خاڵەدا بۆ بدۆزەرەوە جارێکیش لاریم لەو خاڵەدا بۆ بدۆزە خۆشەویستان ئەبێت تۆ بچی داتاشراوی ئەم پرسیارە وەرگری بەخۆ بەخۆ باشە چونکم توانی y ەکە گەورەترە لە یەک ئەچی داتاشراوەکەی وەر ئەگری ئەبێتە لاری کە داتاشراوەکەی وەرگرت بەدات بە ڕێگەی خۆ بەخۆ ئەبێتە لاری ئینجاکانە خاڵەکانی تیا دابنێرەوە ئیتر وەڵامەکە وەڵامەکەت بۆ دەرەچێت باشە ئەزیزان. پرسیاری 23 با بێم لێرە بینوسم. بۆی ستاندێکی بۆ دیاری کەم بۆی خراپ نەبێت ئێستا ئەوی هەیە باش. پرسیاری چەندمان هەیە پرسیاری 23 پرسیاری 23 لاپەڕەکەی چەندە لاپەڕە 102 102 وتویەتی y توانی چوار یەکسانە بە y توانی دوو ناقسەن x بە توانی دوو. باشە ئەزیزان y توانی چوار یەکسانە بە y توانی دوو ناقسی x توانی دوو. ئەڵێ لاری بدۆزەرەوە لە خاڵی چەند و چەندە خاڵەکە ڕەگی سێ لەسەر چوار ڕەگی سێ لەسەر چوار فاریزە یەک لەسەر دوو. با جارێک لەم خاڵەدا بۆی بدۆزینەوە ئەزیزان با یەکەم جار لەو خاڵەدا بۆی بدۆزینەوە چۆن دەست بە حل و بە شیکاری ئەم پرسیارە ئەکات خوان خوێنکارە بەڕێزەکان بزانین چۆن دەست بە حلی ئەم پرسیارە بکەم ئەو داوا لاری کردووە ئەم ئەم هاوکێشەشی داوە ئەچی چیەکەیت ئەچی بە ڕێگەی خۆ بەخۆ داتاشراوی ئەمە ئەدۆزیتەوە ئەبێ بە لاری دوێنێ پێمان وتن چۆن داتاشراوی ئەوە وەرەگری ئی y توانی چوار وەڵامەکە و چوارەکە دێتە خوارەوە باشە یەک دانە لە توانەکە کەم ئەبێتەوە ئەبێ بە سێ کە ڕەتی داتاشراوەکەی y فەتحە یەکسانە بە ئەویش بە هەمان شێوە دووەکە دێتە خوارەوە یەک دانەی لێ کەم ئەبێتەوە ئەبێ بە یەک و کە ڕەتی داتاشراوەکەی y فەتحە ناقسی داتاشراوی x دووجا ئەبێ بە دوو x. ئەبێ بە چەند؟ ئەبێ بە دوو x. ئینجا ئەوەی y فەتحەی لەگەڵە ئەیهێنم بۆ لایەک. کامە y فەتحەی لەگەڵ بوو بیهێنە بۆ لایەک. ئەمە y فەتحەی لەگەڵە، ئەمەش هەر y فەتحەی لەگەڵە، کەواتە ئەمە دێنم بۆ ئەم لایە. باشە ئەمە دێنم بۆ ئەم لایە. ئەڵێم چوار y توانی سێ y فەتحە ناقسی دوو y y فەتحە یەکسانە بە ناقسەن دوو x. باشە ئەزیزانم یەکسانە بە ناقسەن دوو x. باشە مامۆسا بۆ بوو بە ناقس لەبەرەوە ئەو موجەب بوو هێنات بۆ ئەو بەر بوو بە سالب. دێم y فەتحەیەک بە هاوبەش وەردەگرم. ئەگەر دیقەت بەی ئەمە y فەتحەیە ئەمەشیان y فەتحەیە دێم y فەتحەیەک بە هاوبەش وەرەگرم باشە ئەزیزان چی ئەمێنێتەوە چوار y توانی سێ ئەمێنێتەوە چوار y توانی سێ ئەمێنێتەوە ناقسەن دوو y ش ئەمێنێتەوە یەکسانە بە ناقسەن دوو x. باش ئینجا دوای ئەوە ئەوەی لەگەڵ y فەتحەیە ئەچێتە ژێرەی کەرتەکەوە ئەوەی کە لەگەڵ y فەتحەکەیا بوو هەمیشە بیخەرە کوێی کەرتەکەوە بیخەرە ژێرەی کەرتەکەوە چی لەگەڵ y فەتحەکەیایە؟ ئەوەی کە لەگەڵ y فەتحەکەیە مامۆستا سامان چوار y توانی سێ ناقسی دوو y ەکەی ئەیخەینە ژێر کەرتەکەوە بوو بە چوار y توانی سێ ناقسی دوو y. باشە ئەزیزان ئەوەی تریش بۆ سەرەی کەرتەکە ناقسن دوو x ەکە بۆ سەرەی کەرتەکە. ئیتر لێرە سادەکردن هەبوو بیکە نەشبوو ئەوە خوا خوا ئاگاداری بێ بەڵام لەبەر ئەوەی لێرە خاڵی داوە پێویست بە سادەکردن ناکات بەڵام ئەگەر خاڵی نەدایە بیگوتایە تەنها لاریەکەی بدۆزەرەوە بە پێی x و y ئەو کاتە دوویەکت لە خوارەوە بە هاوبەش وەرەگرت ئەوە ئەبوو بە دوو y بەتوانی سێ ناقسی y دووەکە لەگەڵ دووەکەی سەرەوە ئەڕۆش بەڵام لێرە پێویست بە ئەوە ناکات ڕاستەوخۆ خاڵەکە دابنێ. ئینجا من ئەچم چیەکەم ئەچم با بیبەمە ئێرە کەواتە ئەڵێن y فەتحەکە بوو بە چی؟ y فەتحەکەمان بوو بە ناقسەن دوو x لە خوارەوە چوار y توانی سێ ناقسی دوو y. خاڵەکەی تیا دائەنێم ئەو بەس ئەو ئەڵێ لاری بدۆزەرەوە ئێ داتاشراوەش یەعنی لاری کەواتە ئەڵێم میم یەکسانە لە شوێنی ئەو x ە و ئەو y ە و ئەو y ە ئەو خاڵانە دائەنێم x ەکە ڕەگی سێ لەسەر چوار دائەنێم y ەکەش یەک لەسەر دوو دائەنێم کەواتە ئەبێ بە ناقسەن دوو کەوانە لە خوارەوە چوار کەوانە بە توانی سێ چوار y بە توانی سێ ناقسەن دوو کەوانە. ئەچم چیەکەم لە شوێنی ئەو x ە خاڵەکەی خۆی دائەنێم ڕەگی سێ لەسەر چەند دائەنێم ڕەگی سێ لەسەر چوار دائەنێم کەواتە ئەوە بوو بە ڕەگی سێ لەسەر چوار خوارەوەش لە شوێنی y ەکان یەک لەسەر دوو یەک لەسەر دوو دابنێت چونکە هەردووکیان y ن y ن کەواتە ئەبێ بە یەک لەسەر دوو بەتوانی سێ و ئەویش دەبێ بە یەک لەسەر دوو. باش ئەزیزانم ئێسا کانە تۆ تەنها سادەکردن ئەکەی بڕواکە بە حاسیبەش ئەوە ئەکرێت هەر بە حاسیبەکەی دەسیشت ئەوە ئەکرێت خۆشەویستان ئەو دووە و ئەو چوارەی ژێرەکە کورت دەبێتەوە ئەبێ بە ناقسەن ڕەگی سێ لەسەر دوو ئەوە سەرەی کەرتەکە ژێرەی کەرتەکە چوار ئەو یەک لەسەر دووە سێ جا زەڕبی خۆی بکە یەک توانی سێ هەرەکاتە یەک دوو بە توانی سێ یەکاتە هەشت یان یەک لەسەر دوو کەڕەتی یەک لەسەر دوو کەڕەتی یەک لەسەر دوو ئەو دووە لەگەڵ ئەو دوایە کورت دەبێتەوە ناقس چەند مایەوە ناقس یەک مایەوە ئیتر دێینە خوارەوە ناقسەن ڕەگی سێ لەسەر دوو وەکو خۆی ئەو هەشتە و ئەو چوارە کورت دەبێتەوە ئەبێ بە یەک لەسەر دوو ناقسی یەک خۆشەویستان. لێرە ئینجاکانە وەڵامەکە زۆر ئاسانە ئەو ناقسان ڕەگی سێ لەسەر دووە وەک خۆی بنووسەرەوە یەک لەسەر دوو ناقسی یەکی کە بە حاسیبە بیکەی ئاوایکەی نیو ناقسی یەکی کە ناکاتە ناقس یەک لەسەر دوو بەڵێ مامۆستا کاتە ناقس یەک لەسەر دوو دوای ئەوە ئەو ناقسان ڕەگی سێ لەسەر دووە وەکو خۆی کەڕەتی ئەوە ناقس یەک لەسەر دووە کە هەڵەگەڕێتەوە نابێ بە دوو لەسەر ناقس یەک بەڵێ مامۆستا ئەو دووە لەگەڵ ئەو دووە ئەڕوات کەواتە چی مایەوە ناقسەن ڕەگی سێ لەسەر ناقس یەک مایە وەڵامەکە کاتە ڕەگی سێ ئەوە لاریەکیان باشە ئەوە لاریەکیان لاریەکەی تریان لە خاڵی کوێدایە لاریەکەی تر لە خاڵی خاڵەکە چەنە لە کتێب ڕەگی سێ لەسەر چوار و ڕەگی سێ لەسەر دوو نووسراوە ڕەگی سێ لەسەر چوار و ڕەگی سێ لەسەر دوو لە شوێنی x ەکە ڕەگی سێ لەسەر چوار دابنێ لە شوێنی y ەکەش ڕەگی سێ لەسەر چەند دابنێ دوو دابنێ بڕوا بکەن هەر بە حاسیبە ئێسا ئەبێت ئێسا ئەلێرەوە بە حاسیبە بیکە یەک کێشەت نابێت ئەلێرەوە بە حاسیبە بیکە لەوانەیە یەک point سێت باتێ یەک point سێ ئەوانەت باتێ کەواتە ڕەگی ڕەگی سێ کات دێین چیەکەین لاری دووەمیان دەدۆزینەوە ئەڵێن y فەتحە یەکسانە بە لاری یەکسانە بە بە هەمان شێوە ئەم خاڵانە لە لاریەکە دابنێ لە داتاشراوەکە دابنێ ئەبێ بە لاری ناقسەن دووەکە وەکو خۆی کەوانەیە گەکەمەوە و چوار کەوانە بە توانی سێ ناقسەن دوو کەوانە باشە لە شوێنی هەر x ێک ڕەگی سێ لەسەر چوار دائەنێم لە شوێنی x ەکە ئەنووسم ڕەگی سێ لەسەر چوار لە شوێنی y ەکانیش ڕەگی سێ لەسەر دوو دابنێ چی دائەنین ڕەگی سێ لەسەر دوو دابنین ڕەگی سێ لەسەر دوو دائەنین لەو بەریش لە شوێنی ئەو y ە و ئەو y ە هەردووکان ڕەگی سێ لەسەر دوون ڕەگی سێ لەسەر دوو. ئێستا پرسیارەکەمان بوو بە چی؟ ئەو چوارە و ئەو دووە کورت ئەبێتەوە ئەبێ بە ناقسان ڕەگی سێ لەسەر دوو. ئەوە سەرەی کەرتەکە، ژێرەی کەرتەکە. چوارەکە وەکو خۆی. لێرە ئیتر پرسیارەکەت بۆ دێنمە سەر خەت خۆت حەلی کە. ئەو ڕەگی سێ سێ جا زەڕبی خۆی کە ڕەگی سێ کەڕەتی ڕەگی سێ کەڕەتی ڕەگی سێ دەکاتە ڕەگی 27. ئەکاتە ڕەگی چەند؟ ڕەگی 27. ئەی 27 مە ئەو ڕەگی سێیە سێ جا زەڕبی خۆی کە ئەکاتە ڕەگی 27. ڕەگی 27 لە نۆ کەڕە چەندەوە دێت؟ لە 9 کەڕەتی سێوە دێت. نۆیەکە دێتە دەرەوە ئەبێ بە سێ ڕەگی سێ. کەواتە ئەبێ بە سێ ڕەگی سێ. ئەو دووەش سێ جار زەربی خۆی کە ئەبێ بە هەشت. باشە؟ ئەو دووە و ئەو دووە ئەڕۆن ئەکاتە ناقسەن ڕەگی سێ. ئیتر ئەوە بە حاسیبە ئەکەیت وابزانم لێرە زۆر زۆر ئاسانە بێت. چوارەکە و هەشتەکە کورت دەبێتەوە ئەوە هیچ ئەوە سەرەی کەر وەک خۆی ناقسەن ڕەگی سێ لەسەر دووەکە وەک خۆی هەشت و چوارەکە کورت بەوە کەواتە بوو بە سێ ڕەگی سێ لەسەر دوو ناقسی ڕەگی سێ ناقسەن ڕەگی سێ لەسەر دووەکە بنووسەرەوە بە حاسیبە یان دوولا و دوو نێوانی کە دوو کەڕە ناقس یەک ئێرە یەکە دوو کەڕە ناقس یەک کاتە ناقس دوو ناقس دوو زائید سێ کاتە ڕەگی سێ لەسەر دوو هەر بە حاسیبە بیکە سێ ڕەگی سێ زائید ناقسی ڕەگی سێی کە بەڵام لێرە تخوا با شتێکتان بۆ بکەم لەوانەیە زۆر خوێنکار تا ئەم دەقێش نەزانێ ئەم پرسیارانە چۆن هاتن ئەم وەڵامانە چۆن دێن. ئەگەر بۆ نمونە من پرسیارێکم هەبێت سێ ڕەگی سێ لەسەر دوو بێت ناقسی ڕەگی سێ بێت ژێرەکەی چەندە ژێرەکەی یەکە دوولا و دوو نێوانی کە بۆ ژێرەکان یەکە ڕەتی دووە کاتە دوو بۆ سەرەی کەرتەکەش دوولا و دوو نێوان یەک ژێرەکان کەڕەتی ژێرەکان ئەکەم لە ژێرە دای ئەنێم بۆ سەرەی کەرتەکانیش دوولا و دوو نێوان یەک کەڕەتی سێ ڕەگی سێ ئەکاتە سێ ڕەگی سێ ناقسە دوو ڕەگی دوو کەڕەتی ڕەگی سێ ئەکاتە دوو ڕەگی سێ کەواتە سێ ڕەگی سێ ناقسن دوو ڕەگی سێ کاتە یەک ڕەگی سێ لەسەر دوو ئەویش ئەلەوە هاتووە باشە بە قوربان کەواتە ئەویش ئەلەوە هات کەواتە سێ ڕەگی سێ لەسەر دوو ناقسی ڕەگی سێ ئەکاتە ڕەگی سێ لەسەر دوو ڕەگی سێ لەسەر دوو دابەشی ڕەگی سێ لەسەر دوو وەڵامەکە کاتە ناقس یەک کەواتە لاری دووەمیان بریتە لە ناقس یەک. پرسیارێکی ترمان هەیە پرسیاری 26 لەگەڵ پرسیاری 27 ئەڵێ وێنەی F و F فەتحە و F double dash م پێ بڵێ واتا وێنەی ئەسڵێکە و داتاشراوی یەکەم و داتاشراوی دووەم پێ بڵێ خۆشەویستان وێنەی پلە سێکە بە شێوەی پیتی n ە ئەمە ئەمە ئەمەیانە ئەوەی کە بە شێوەی پیتی n ە ئەمە نەخشە ئەسڵیەکەیە کەواتە ئەوە x توانی سێیە باشە وێنەی دووجاکە وێنەی پلە پلەیەک لە خۆی کەمترە یعنی داتاشراوی یەکەمیەتی ئەوە داتاشراوی یەکەمیەتی وێنەی نەخشە هێڵیەکەشی بەو شێوەیە ئەوە داتاشراوی دووەمیەتی باشە بە قوربان کەواتە بابین لێرە پرسیاری 26 بنووسینەوە بۆی لەبەر چاومانە بێت پرسیاری 26 لاپەڕەکەی چەنە لاپەڕە 102 سێ وێنەی داوە بە ئێمە بەڵام لەسەر یەک ڕاستە هێڵ وایە لەسەر یەک تەوەرە ئێمە جیانەکەینەوە یەک بە یەک ئەمیانی داوە بە ئێمە و توانی دوویەکیشی داوە بە ئێمە باشە ئەزیزانم و لەگەڵ نەخشەیەکی هێڵیشی داوە بە ئێمە ئێمە ئاوە جیامان کردنەوە بەو شێوەیە ئەوە جیامان کردنەوە ئەمە خۆی پرسیارەکە ئاوا بوو بەس تۆ لە ئیمتحانە تۆ چۆن نەزانی ئەمە F ە خۆشەویستان ئەمە ئەمە پلە سێیە وایە ئەمە پلە چەندە پلە سێیە کەواتە نەخشە ئەسڵیەکەمان x توانی سێیە کاتێک کە داتاشراوەکەی وەرەگرین نابێ بە سێ x دووجا کەواتە پلەیەک لە خۆی کەمتر ئەبێ بە داتاشراوەکەی کەواتە ئەمە داتاشراوەکەیەتی وێنەی داتاشراوەکە ئەمە وێنەی نەخشە ئەسڵیەکەیەتی و توانی دووەکە کاتێک کە داتاشراوەکەی وەرەگرم ئێستا ئەوە داتاشراوەکەی وەرگرم نابێ بە شەش x؟ بەڵێ. کەواتە نەخشەکە نەخشەیەکی هێڵی دەرەچێت. کەواتە ئەمیشیان داتاشراوی دووەمە. کەواتە ئەوە وێنەی ئەسڵیەکە. داتاشراوی یەکەم پلەیەک لە خۆی کەمترە کە وێنەی توانی دووە ئەبێ بیناسیتەوە و پلە دوو کاتێک داتاشراوەکەی بێ بە هێڵی کەواتە ئەمەیان ئەکات. یان بە ڕێگایەکی تر با بە ڕێگایەکی تر پێتان بڵێم لە ناقس مالانیهایەوە هەتاوەکو موجەب مالانیهایە نەخشەکە ڕوو لە چیە؟ نەخشەکە ڕوو لە زیاد بوونە. کەواتە ئەبێ وێنەی داتاشراوەکەی هەمووی بکەوێتە بەشی سەرەوەی تەوەرەی x. ئەوە هەر هەمووی کەوتۆتە بەشی سەرەی تەوەرەی x. ئینجا لە داتاشراوی یەکەمەوە داتاشراوی دووەم ئەزانم. لە ناقس مالانیایەوە تاوەکو سفر ڕوو لە چیە؟ ڕوو لە کەم بوونە. کەواتە کەوتۆتە بەشی خوارەوە لە ناقس مالانیایەوە تا سفر کەوتۆتە بەشی خوارەوە. لە سفرەوە بۆ موجەب مالانیایە ڕوو لە زیاد بوونە. کەواتە وێنەی داتاشراوەکەشی کەوتۆتە بەشی سەرەوەی تەوەرەی x. پرسیاری 27. با سەیرێکی پرسیاری 27 کەین. وێنەی نەخشەیەکی توانی دووی پێداوین، ئەمە توانی دوویەکە و وێنەی نەخشەیەکی هێڵی پێمان داوە و وێنەی نەگۆڕێکیشی پێمان داوە. ئەزیزان شتەکان زۆر زۆر ئاسانە، پلە گەورەکە هەمیشە نەخشەکەیە، کەواتە پلە دووەکە ئەوە F ە، نەخشە هێڵیەکە ئەوە داتاشراوی یەکەمە، نەخشەی نەگۆڕەکەش ئەوە داتاشراوی دووەمە. باشە بە قوربان هەمیشە پلەیەک لە خۆی کەمترە بێ بە داتاشراوەکانیان. با بێم وێنەی پرسیاری 27 تان بۆ بکێشم. وێنەیەکی نەخشەی دووجای داوە بە ئێمە بەو شێوەیە، ئەو وێنەیەکی نەخشەی دووجایە. ئینجاکانە وێنەیەکی نەخشەی هێڵیشی داوە بە ئێمە، جیای ئەکەینەوە یەک بە یەک. و ئەمەش نەگۆڕە. باشە وێنەیەکی نەخشەیەکی نەگۆڕیشی داوە بە ئێمە ئاوایە. خۆشەویستان سەیرێکی مامۆستا بکەن ئەزیزانی من، ئەمە توانی دووە، ئەمە توانی یەکە، ئەمە ژمارەیە، ئەمە چییە؟ ئەمە ژمارەیە. باشە بە قوربان یعنی نەگۆڕە. X توانی دوو کەواتە ئەوە نەخشە ئەسڵەکەیەتی، یەک پلە لە خۆی کەمتر ئەبێ بە داتاشراوەکەی و داتاشراوی X یش ناکاتە یەک، کەواتە بێ بە ژمارە، ئەو بێ بە داتاشراوی دووەمی. کەواتە وێنەی نەگۆڕ ئاوایە، وێنەی هێڵی بەو شێوەیە و وێنەی توانی دووەکەش بەو شێوەیە، یان بە شێوەیەکی تر لە ناقس مالانیهایەوە ئەو هەتاوەکو ئەم خاڵە ڕوو لە کەمبوون نییە، ڕوو لە کەمبوونە، کەواتە لە ناقس مالانیایەوە تاوەکو ئەو خاڵە کەوتۆتە بەشی خوارەوەی، لەو خاڵەوە بۆ ئێرە ڕوو لە زیادبوونە، کەواتە لەو خاڵەوە بۆ ئێ کەوتۆتە بەشی سەرەوەی و لەمەوە ئەوە دروستکە. لەبەر ئەوە نەخشەکە هەر هەمووی ڕوو لە زیادبوونە، کەواتە داتاشراوەکەی لە داتاشراوی یەکەمەوە داتاشراوەکەی کەوتۆتە بەشی سەرەوەی تەوەرەی X. ئەمە ئیشەڵا زیاتر لە وانەی چوار لە بەشی چوارا ئەیخوێنن ئەم وێنانە لە قوپاو و قۆقز و داتاشراوی یەکەم و داتاشراوی دووەمەوە. سەیری پرسیاری 28 کە پرسیاری 28 ساڵانە زۆر زۆر هاتووەتەوە 28 و 29. ئەزیزان تۆ نەخشەیەکی ڕادەدار بێنە، باشە نەخشەیەکی ڕادەدار بێنە، بۆ نمونە توانەکەی پێنج بێت، توانی نەخشەکە پێنج بێت، ئەگەر بێ شەش جار داتاشراوەکەی وەربگری وەڵامەکە سفر ناکات؟ بەڵێ. نەخشەیەک بێنە توانەکەی 100 بێت، 101 جار داتاشراوەکەی وەربگرە داتاشراوەکەی سفر ئەکات. کەواتە هەمیشە داتاشراوێک لە خۆی زیاتر لە پلەکە زیاتر ئەوە ئەو نەخشە ڕادەدارە داتاشراوەکەی ئەبێ بە سفر. بۆ نمونە نووسێتی ئێکس زائید یەک، ئێکس زائید دوو، ئێکس زائید سێ، ئێکس زائید چوار، پێویستت ئیشت بە کڕینەکە نەبێت، ئی بەس کە ئێکسەکان کەڕەت کە. ئێکس کەڕەتی ئێکس ئەکاتە ئێکس توانی دوو، کەڕەتی ئێکس ئەکاتە ئێکس توانی سێ، کەڕەتی ئێکس ئەکاتە ئێکس توانی چوار. کاتێک پێنج جار داتاشراوەی وەرگرتووە وەڵامەکە ئەکاتە سفر. ئەمە پلەکەی چوارە. کاتێ پێنج جار داتاشراوەی وەرەگری کەواتە وەڵامەکە ڕاستە. پرسیاری 29 هەر بە هەمان شێوە، بەڵام ئەم جارە بە چی هێناویەتی؟ بە ژمارە نەیهێناوە، بە هێما هێناویەتی. ئەڵێ ئەگەر F نەخشەیەکی ڕادەداری پلە n بێت، ئەوە n زائیدەن یەک جار داتاشراوە لە خۆی زیاتر وەڵامەکە سفرەکات. بەڵێ ڕاستە، لە 100% ڕاستە. کەواتە ئەڵێ پلەکەی n بێت، ئێکس توانی n بێت، یەعنی n زائیدەن یەک، یەعنی جارێک لە خۆی زیاتر داتاشراوەی وەرگری سفرەکات، کەواتە بەڵێ. پرسیاری چیمان هەیە؟ پرسیاری 28 تاوەکو پرسیاری 31 تاوەکو پرسیاری سی عەفو. ئەمە ئەڵێ ڕاستە یان هەڵەیە. ئێفی ئێکس یەکسانە بە ئێکس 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 ئێکس. ئیشمان بە هینەکەی نییە، بە ژمارەکانی نییە. باشە بە قوربان، ئیشمان بە ژمارەکانی نییە. ئەمە پلەکەی چەندە؟ ئەمە کەواتە ئەبێ بە چەند بە حساب؟ ئەبێ بە ئێکس توانی چوار. گەورەترین پلەی ئەمە ئەبێ بە ئێکس توانی چوار، وایە؟ کاتێک خۆشەویستان پێنج جار داتاشراوەکەی وەرەگرین وەڵامەکە نابێ بە سفر؟ بەڵێ ئەبێ بە سفر. ئای تۆ لەگەڵما تاقی کەرەوە. هەمیشە ئەگەر نەخشەیەکت هەبوو توانەکەی هەر چەندێک بوو یەک جار داتاشراوەت لە خۆی زیاتر وەرگر وەڵامەکە سفرەکات. ئێستا گە بێم داتاشراوی یەکەمی وەرگرم ئەبێ بە چوار ئێکس توانی سێ. داتاشراوەی دووەمی وەرگرم سێ کەڕەتی چوار ئەکاتە دوانزە ئێکس توانی دوو. باشە داتاشراوەی سێمی وەرگرم دوو کەڕە دوانزە ئەکاتە 24 ئێکس. داتاشراوەی چوارەمی وەرگرم ئەکاتە 24 و داتاشراوەی پێنجەمی وەرگرم وەڵامەکە سفر ئەکاتەوە، کەواتە ڕاستە. پرسیاری 29. ئەمە لاپەڕەکەی چەندە ئەزیزان؟ لاپەڕە 102. پرسیاری 29 لاپەڕە 102. ئەمە زۆر هاتوونەتەوە ئەوانە ئاگادار بن. ئەڵێ F نەخشەیەکی ڕادەداری پلە چی بێت؟ پلە n بێت. ئەوە یەک جار داتاشراوە لە خۆی زیاتر وەڵامەکە ئەکاتە سفر. بەخوا ڕاستە وەکو ئەوەی سەرەوە باشە، بەڵام ئەوە بە پلە هێناوێتی بە n هێناوێتی. پرسیاری سی هەرچەندە ئێسا نەگەشتوینەتە ئەوانەیە بەڵام ئینشەڵا لە دوای ئەموانەوە ئەوها ئەگەینە سەر چی تێگڕایی گۆڕانەکان. بەڵام لێرە ئەم پرسیارەی هێناوە بۆی وردە وردە ڕاتکێشێ بۆ ئەو پرسیارە. ئەڵێ چی؟ ئەڵێ داتاشراوی دووەمی نەخشە داتاشراوی دووەمی نەخشە تێگڕای گۆڕانی داتاشراوی یەکەم دەنوێنێت. بەڵێ ڕاستە. بۆ تێگڕای گۆڕان واتا داتاشراوی یەکەم داتاشراوی یەکەم باشە داتاشراوی یەکەم جارێکی تر داتاشراوەی وەربگریتەوە ناکاتە داتاشراوەی دووەم؟ بەڵێ مامۆستا. کەواتە وتمان تێگڕای گۆڕان یەعنی داتاشراوە وایە داتاشراوە. باشە داتاشراوە داتاشراوەی داتاشراوی یەکەم تۆ لێرە تێگڕای گۆڕان واتا داتاشراوە داتاشراوەی داتاشراوی یەکەم نابێ بە داتاشراوەی دووەم؟ بەڵێ مامۆستا کەواتە ڕاستە. ئەوە ئەویش پرسیاری 31 ئەڵێ داتاشراوی یەکەمی ئەم نەخشەیە بدۆزەرەوە. داتاشراوی یەکەمی ئەم نەخشەیە بدۆزەرەوە. ئەڵێ ئایا داتاشراوی دووەمی پێناسەکراوە؟ بە کوردی و بە پوختی داوا داتاشراوی دووەمی ئەکات. ئینجا لە داتاشراوی دووەما لە شوێنی هەر x ێک سفر دابنێ. ئەگەر لای ڕاست و لای چەپەکە یەکسان بوون ئەڵێی پێناسە کراوە، ئەگەر یەکسان نەبوون ئەڵێی پێناسە نەکراوە. پرسیاری 31 جدا یعنی پرسیارێکی گرنگە. باشە بە قوربان. نەخشەیەکی داوە ئەڵێ f ی x یەکسانە بە x نرخی ڕووتی x. ئەوە نرخی ڕووتە. باشە با ئێمە بچین چی بکەین؟ با ئێمە بچین داتاشراوی دووەمی بدۆزینەوە و لە داتاشراوی دووەما سفر دابنین. داوا ئەوەمان لێکات. خۆشەویستان ئەم پرسیارە زۆر زۆر ئاسانە وەڵا یەعنی هیچی تیا نییە. یەکەم جار دێم چیەکەم ئەم نەخشەیەکەم بە نەخشەیەکی پەلدار. باشە x ەکە وەک خۆی ئەنووسمەوە، ئەوە x ەکەم وەک خۆم نووسیەوە، ئەو x ەشم وەک خوارە وەک خۆی نووسیەوە. وتمان نرخی ڕووت ئەبێ بە دوو بەشەوە. ئەم نرخی ڕووتە هەڵەوەشێنم، نرخی ڕووتەکە جارێک ئەبێ بە x ی موجەب، جارێکیش ئەبێ بە سالب x، بەڵام مەرجی هەیە کاتێک ئەو x ە گەورەتر و یەکسان بێ لە سفر، کاتێک ئەو x ە بچووکتر بێ لە سفر. یاڵا جارێ ئەوەمان ناوێت. ئێستا بوو بە چی نەخشەکەمان؟ بوو بە چی؟ دێڵا ئازیزان x کەڕەتی x بوو بە x توانی دوو. کاتێک x ەکەمان گەورەتر و یەکسان بێ لە سفر، x کەڕەتی ناقس x ئەبێ بە ناقسەن x توانی دوو کاتێک x ەکەمان بچووکتر بێ لە سفر. ئەوە ئێستا نەخشەکەمان ئەمەیە، ئەمە نەخشە ئەسڵیەکەیە، چونکە ئەم نرخی ڕووتە جارێ بێ بە x جارێ بێ بە ناقس x، کەڕەتی ئەو x ەی بەردەمی بکا بێ بە x دووجا و ناقس x دووجا. بچۆ دوو جار داتاشراوەی وەرگرە، چەند جار داتاشراوەی وەرگری؟ دوو جار. کە دوو جارەکە داتاشراوەکەت وەرگرت سفری تیا دابنێ، ئەگەر لای ڕاست و لای چەپەکە یەکسان بوون پێناسە کراوە، ئەگەر لای ڕاست و لای چەپەکە یەکسان نەبوون کەواتە توانای داتاشرانی نییە و پێناسە نەکراوە. با بچین داتاشراوەی یەکەمی وەرگرین. ئەچین هەر پەلێک بە جیا وەرەگرین. داتاشراوی x دووجا ئەبێ بە دوو x. داتاشراوی ناقس x دووجا ئەبێ بە ناقسەن دوو x. باشە ئەمە جاری یەکەم داتاشراوەکەت وەرگرت. داوا داتاشراوی دووەمی ئەکات لە کوێدا؟ لە سفردا. داتاشراوی دوو x ەکە جاری دووەم ئەبێ بە دوو. داتاشراوی ناقسەن دوو x ەکە ئەبێ بە ناقس دوو. ئایا ئایا کچەکان کوڕەکانی دوانزەی زانستی لای ڕاست و لای چەپی ئەمە یەکسانە؟ نەخێر مامۆسا یەکسان نیە، کەواتە ئەڵێم داتاشراوی دووەم لە سفردا پێناسە نەکراوە. باشە ئەزیزان چونکم لای ڕاستەکە یەکاتە دوو لای چەپەکەش یەکاتە ناقس دوو، کەواتە پێناسە نەکراوە. پرسیارێکی ترمان هەیە، پرسیاری 32. پرسیاری 32 تەنها ڕێساکانی داتاشراوی تیا بەکاردێنی و تەواو هیچی تر. پرسیاری 32 ئەڵێ f و g دوو نەخشەن توانای داتاشرانیان هەیە لە هەر بەهایەک لە بەهاکانی x. کام لەمانەی دێن ڕاستە؟ خۆشەویستانی مامۆسا تۆ لای ڕاست و لای چەپی داوە لای ڕاستەکەی حلەکەم ئەگەر سەلماندم ئەکاتە لای چەپ ئەوە ئەڵێم ڕاستە ئەگەر نەم سەلمان بکاتە لای چەپ ئەڵێم غەڵەتە. باش ئەزیزان سەیرێکی من کەن پرسیاری کێشە ئەوەیە یانی ناتوانانی بڵێ ئەوە زۆر گرنگە ئەوە گرنگە ئەوە گرنگ نیە لەبەرەوە دوانزەی زانستی ئەبێ بزانی یەک ناقز یەک ئەکاتە سفر بڕوا بکە لە ئیمتحانە هاتیەتەوە ئەوە کێشەکەیەتی ئەم پرسیارانە گرنگن پرسیاری 32 وتمان لاپەڕەکەی چەندە؟ لاپەڕە 102 لاپەڕە 102 ی کتێبەکە با یەکەم جار ئەلفەکەتان بۆ حلکەم ئەلفەکە نووسراوە F داتاشراوەی دووەمی G ناقسەن F داتاشراوەی دووەمی F G ئەمجارە داتاشراوەی دووەمەکە لەسەر F یەکسانە بە ئەوە زۆر مهمە یەکسانە بە F G فەتحە ینی داتاشراوی یەکەمی G ناقسەن F فەتحە G. خۆشەویستەکان ئەزیزانی مامۆستا سەیری ئێرەکەن. سەیری ئێرەکان خوێنکارە بەڕێزەکان تۆ چۆن نەزانی ئەمە ڕاستە یان غەڵەتە ئایا ئەو ئەڵێ ڕاستە یان غەڵەتە لە ئیمتحانە یان لا ئیمتحانە بۆت بێنێتەوە ئەم لایەت بداتێ ئەم لایەت بداتێ چوار هەڵبژاردنت باتێ لە ئیمتحانە بڵێ کام لەمانەی خوارەوە دەکات تۆ چی حلیەکەیت بچۆ ئەم لای ڕاستە حلکە کە سەلماندە دەکاتە لای چەپ ئەوە کاتە وەڵامەکە ڕاستە بەس تۆ هەر فێر ببە یەعنی فێری حلکردنەکەی ببە نەوەکو ئەو بیگۆڕێ شتێکیان نەوەکو دانەیەکیان بگۆڕێ لە ئیمتحانە باشە ئەچم لای چەپ ڕاستەکە دێنم ئەڵوسم لای ڕاست خۆشەویستان بینی ئەم دوانە چییە؟ بینی ئەم دوانە بینی ئەم دوانە کەڕەتە و بینی ئەم دوانەش چییە؟ بینی ئەم دوانە کەڕەتە. ئەچم یاسای لێکدان بۆ ئەو دوانە بەکاردێنم چونکە ئەڵێ یەک جار داتاشراوەکانیان وەرگرە. جارێک ئەو داتاشراوە بۆ ئەمەیانە جارێکیش ئەمە داتاشراوە بۆ ئەمەیانە. وایە؟ ئەچم یەک یاسای لێکدانی بۆ بەکاردێنم. یاسای لێکدان ئەڵێ چی؟ ئەڵێ یەکەم وەک خۆی وایە؟ ئەڵێ یەکەم وەک خۆی کەڕەتی داتاشراوی دووەم زائیدەن دووەم وەک خۆی کەڕەتی داتاشراوی یەکەم وایە؟ دەوەرە ئەوە لەگەڵما حلکە یەکەم وەک خۆی دەستکاری مەکە چونکە بۆ داتاشراوە بۆ ئەو کەوانەیە بۆ هەر هەموویەتی جارێک داتاشراوی ئەم دوانە ئەکەی جارێکیش داتاشراوی ئەم دوانە ئەکەیت یەکەم وەک خۆی F ەکە وەک خۆی داتاشراوی دووەم ئەمە G ەکە داتاشراوێکی لەسەرە کاتێک کە داتاشراوی دووەمی ئەکەیت ئەبێت بە دوو double فەتحەی واتە داتاشراوی دووەمی دانەیەکی تری بۆ زیاد دەکەی داتاشراوە زائیدەن دووەم وە خۆی دووەم G فەتحەیە کەڕەتی داتاشراوی یەکەم F هیچی لەسەر نییە کەواتە ئەبێ بە F فەتحە ئەمە ئەمیان باشە کەواتە یەکەم داتاشراوی دووەم زائیدەن دووەم داتاشراوی یەکەم ئەو ناقسە ئاگادار بە بە هاوبەش وەریگرە چونکم دوای زەربی ناوەکانەکەیەکەی ئەویشیان بە هەمان شێوە. ئەمیشان بە هەمان شێوە یەکەم وە خۆی یەکەم وە خۆی ئەنووسیتەوە باشە داتاشراوی G ەکە وەرەگریە بێ بە G فەتحە زائیدەن دووەم وە خۆی ئەنووسیتەوە کە G ە وە خۆی بینوسەرەوە دووەم وە خۆی G کەڕەتی داتاشراوی یەکەم کەواتە F فەتحەکە داتاشراوێکی لەسەرە ئەبێ بە چەند ئەبێ بە داتاشراوی دووەمی اینجا دوای ئەوە زەربی ناو کەوانەکە بکە. ئەوە زەربی ناو کەوانەکە بکە. F G double فەتحە زائیدەن G فەتحە F فەتحە ناقسەن ئەم ناقسە زەربی ناو کەوانەکە بکە ئەکاتە F فەتحە G فەتحە ناقسەن G F double فەتحە. خۆشەویستان ئەم دوانە لەیەک ئەچن بە G نیشانە ئەمە موجەبە ئەمیش سالبە ئەوە ڕۆشت کەواتە وەڵامەکە بوو بە چی؟ وەڵامەکە بوو بە F G double فەتحە ناقسەن G F double فەتحە. تۆ سەلماندە دەکاتەوە لای ڕاست. بەڵێ مامۆستا f g double فەتحە ناقسەن f double فەتحە g. کەواتە ڕاستە. کەواتە ڕاستە. بەڵام تۆ وەکو وتم ئەبێ تۆ فێری ئەوە ببی کە چۆن داتاشراوی ئەوە بەگری ئەمە لە بینەوە بینەکان لێکدانە یاسای لێکدانی بۆ بەکارێنم بینەکەش لێکدانە یاسای لێکدانی بۆ بەکارێن دوای ئەو ناقسە زەڕبی ناکوانەکە بکە. ئەمە خاڵی ئەلفەکەی خاڵی باەکەی ئەڵێ چی؟ یەڵا ئەزیزانم بە هەمان شێوە ئەم لای چەپە حل لای ڕاستەکەی حلەکەم با بزانم ئەمە ئەکاتەوە کە حلم کرد ڕاستە حلیشم کە ئەوەی کردەوە ڕاستە ئەگەر نەیکردەوە کەواتە هەڵێ بەس وەکو پێم وتی ئەبێت تۆ فێری داتاشراوی ئەمە ببی چۆن ئەمە داتاشراوەکە ئەمە دوو جار داتاشراوەکەی وەرەگری باشە جارێکیان وەریگری وەک ئەوەی لێتەوە جاری دووەمیشان وەریەگریتەوە ئێستا من دێم لای چی دێنم لای ڕاست دێنم لای ڕاستەکەم F G دوو جار داتاشراوەی وەرەگرم دەیەڵا ئەزیزان با جارێ یەک جار وەریگرم داتاشراوەکە یەک جار داتاشراوەکە وەرەگرم بابزانین ئەبێ بەچی یەک جار جار یەکەمیان ئەڵێن یەکەم وەک خۆی داتاشراوەی دووەم G ئەبێ بە G فەتحە زائیدەن دووەم وەک خۆی کە G یە کە ڕەتی داتاشراوەی یەکەم کە ئەبێتە F فەتحە ئەمە جاری یەکەم وەرمان گرت وایە چەند داتاشراو مایەوە یەک داتاشراو مایەوە دە جارێکی تری بچۆ داتاشراوی ئەم دوانە وەرگرە ئەمە بە جیا و ئەمەش بە جیا چونکم داتاشراویان لەسەرە وەرە جاری یەکەم جار داتاشراوی ئەم دوانە وەرگرە ئی ئەم دوانە باشە یەکەم وەک خۆی داتاشراوی دووەم ئەو داتاشراوێکی لەگەڵە ئەبێ بە داتاشراوی دووەم زائیدەن دووەم وەک خۆی کە G فەتحەیە کە ڕەتی داتاشراوی یەکەم ئەدەبێ بە F فەتحە ئەمە ئەمیان زائیدەن بە هەمان شێوە ئەویشان داتاشراوەکەی وەرگرە ئەمەش بە ڕێسای چیش ئەیکەی بە ڕێسای لێکدان ئەمەش ئێستا دێنە سەر ئەمەشیان یەکەم وەک خۆی داتاشراوی دووەم F dash بۆ خۆی یەکێکی لەسەرە کاتێک کە داتاشراوێکی تری وەرگرێ بێ بە دوو زائیدەن دووەم وەک خۆی کە یەکەم وەک خۆی داتاشراوی دووەم دووەم وەک خۆی کە F فەتحەیە کە ڕەتی داتاشراوی یەکەم G فەتحە. ئێستا ئەمە ئەمە دوو جار داتاشراوی ئەمە وەرگرت جاری یەکەم کردت ئەوەی کرد و جاری دووەمیش کردت ئەوەی کرد ئەمیانت بە جیاوە داتاشراوە وەرگر بە ڕێسای لێکدان ئەمیشیان بە جیا داتاشراوت گرتگە بە ڕێگەی بە ڕێسای لێکدان بزانە کامیان لێگەچن کویان بکەرەوە یان کەمیان بکەرەوە F G double فەتحە G F double فەتحە لێک ناچن بەس بیانێنە بۆ لای یەکتر F G double فەتحە زائیدەن G F double فەتحە باشە ئەمە G فەتحە و F فەتحەیە ئەوەش F فەتحە و G فەتحەیە لێک ئەچن یان لێک ناچن بەردەمەکانیان چەندە یەکە کەواتە یەک و یەک کۆیان بکەیەوە ئەکاتە دوو G فەتحە F فەتحە کەواتە داتاشراوی ئەوەمان کرد ئەوەی کرد باشە یەکسان بوو بە لای ڕاستەکە بە لای چەپەکە کەواتە یەکسان نەبوو بە لای چەپ کەواتە بۆیە هەڵەیە باشە بە قوربان بەڵام تۆ وەکو پێم وتی لە ئیمتحانی وزاریان ناڵێ ئەمە ئەوە ئەمە ئەبێت تۆ بە هەر شێوەیەک هاتەوە بتوانی ئەمە حلکەیت هەڵبژاردن بوو وەڵامە ڕاستەکە هەڵبژێ ڕاست و هەڵە بوو هەر بە هەمان شێوە لەوانەیە بڵێ لە کام لەمانەی خوارەوە ڕاستە لە ئیمتحانی وزاریە ئایا ئەمە دەکاتە ئەوە نەخێر کەواتە نەیکردەوە ئەوە چونکم ئەوەی کرد. پرسیاری 33 هەتاوەکو پرسیاری 35 ئەڵێ چی بەکاربێنە سەلمێنراوی لۆبیتاڵ بەکاربێنە وەگە هەر نەشی وت سەلمێنراوی لۆبیتاڵ بەکاربێنە پرسیارەکە بە لۆبیتاڵ حلکرا بە لۆبیتاڵ حلکرا خۆشەویستان چۆن لۆبیتاڵمان بەکاردێنە چ کاتێک لۆبیتاڵمان بەکاردێنا؟ ئەگەر بیکردایە مالی مالانیها لەسەر مالانیها یان سفر لەسەر سفر باری چی دەرچویایە؟ باری نادیار دەرچویایە. پرسیاری 33 حلەکەین. پرسیاری 33 لاپەڕەکەشی چەندە؟ لاپەڕە 103 باش ئەزیزان. نووسیویەتی لمیتی x نزیک بێتەوە لە سێ دوو کەوانە x ناقسی سێ x دووجا ناقسی نۆ. باشە ئێستا ئەو وەڵامە کاتە چی؟ ئەوە زەربی ناوەوەکەین. ئەبێ بە دوو x ناقسی شەش دوو کەڕە x دوو کەڕەتی سێ x دووجا ناقسی نۆ. ئەگەر بێم لە شوێنی هەر x ێک چەند دابنێم؟ سێ دابنێم دوو کەڕەتی سێ شەش ئەکات ناقسی شەش ئەکاتە سفر وایە؟ سێ دووجا نۆ ئەکات ناقسی نۆ ئەکاتە سفر. ئەتوانم لۆبیتاڵ بەکار بێنم یان ناتوانم؟ بەڵێ مامۆستا ئەتوانی. باشە لۆبیتاڵ چۆن بوو؟ لۆبیتاڵ چۆن بوو؟ هاتین داتاشراوی سەرەی کەرتەکەمان بە جیا وەرەگرت و داتاشراوی ژێرەی کەرتەکەشمان بە جیا وەرەگرت. داتاشراوی دوو x ناقسی شەش ناقس شەشەکە سفرە x ەکەیە کە بەس دووە مێنێتەوە. داتاشراوی x دووجا ناقس نۆ ناقس نۆکە سفرە x دووجاکە ئەبێ بە دوو x. کەواتە ئێستا ئەوەت بۆ دەرنەچوو بچۆ لە شوێنی هەر x ێک سێ دابنێ وەڵامەکەی دەرەچێت. باشە ئەبێ بە دوو لەسەر دوو x یعنی دوو کەڕەتی سێ ناکاتە دوو لەسەر شەش دوو لەسەر شەشیش کورتی بکەرەوە کاتە یەک لەسەر سێ. باشە بە قوربان یا هەر ئەتوانی لێرە کورتی بکەیتەوە کاتە یەک لەسەر سێ. بە ڕێگای شیتەڵیش خوێنکارە خۆشەویستەکان بە پۆینتاتیش ئێستاکانە سێ point یەک وەرگرم بە حاسیبە سێ point یەک لێرە و لێرە دابنێم وەڵامەکە بە نزیکەی ئەکاتەوە یەک لەسەر سێ یانی یەک لەسەر سێ ئەو point سێ ئەکات باشە بەڵام لۆبیتاڵ ڕاستەوخۆ وەڵامەکە دەداتێ ینی نزیکی ناکاتەوە ڕاستەوخۆ وەڵامەکە دەداتێ. پرسیاری 35تان بۆ حلەکەم لیمیتی x نزیک بێتەوە لە سێ ڕەگی x زائیدەن یەک ناقسی دوو لە خوارەوە x ناقسی سێ. خۆشەویستان ڕاستەوخۆ کە ژمارەکە دابنێمەوە ئەم سێیە لێرە و لێرە دابنێم وەڵامەکە ناکاتە سفر لەسەر سفر؟ بەڵێ مامۆستا سێ و یەک ئەکاتە چوار ڕەگی چوار دوو ئەکات دوو ناقس دوو ئەکاتە سفر سێ ناقسی سێ ئەکاتە سفر. ئەی چی بکەم مامۆستا؟ کەواتە باری نادیار دەرچوو بە لۆبیتاڵ وەنیە؟ بە لۆبیتاڵ. لۆبیتاڵ ئەڵێ چی؟ ئەڵێ داتاشراوی سەرە بە جیا و داتاشراوی ژێرە بە جیا. باشە ئێساکانە ئەگەر بین داتاشراوی سەرەی ئەمە بە جیا وەرگین ئەوە ڕەگە بۆ ڕەگ چیمانە کرد؟ کەرتێکمانە کرد دوویەکمان لە بەردەمی ڕەگەکە دائەنا کە ڕەتی داتاشراوی ناو ڕەگەکەمانە کرد داتاشراوی ناو ڕەگەکە x ە داتاشراوی x چەند ئەکات یەک ئەکات ئی ژمارەکە سفرە ناقسەن داتاشراوی ئەو ژمارەیە سفر ئەکات لە خوارەوە داتاشراوی x ناقس سێ هەر یەک ناکات بەڵێ مامۆستا ئێستا تۆ لە باری نادیارەکە ڕزگارت بوو بچۆ لە شوێنی هەر x ێک سێ دابنێ. غازی نییە؟ ئەکاتە یەک لەسەر دوو ڕەگی لە شوێنی ئەو x ە چی دانێن ئەو سێ دائەنێین کەواتە سێ زائیدەن یەک یەکسانە بە یەک لەسەر چوار. مامۆستا بۆ بوو یەک لەسەر چوار؟ چونکم سێ و یەک چوار ئەکات ڕەگی چوار دوو ئەکات دوو کەڕەتی دوو ئەکاتە چوار. بچۆ ئەوە هەڵبژێرە لە ئیمتحانە ڕاستەوخۆ. و ئەو پرسیارانەی لە 36ەوە هەتاوەکو 44 نەشی گوتوە لۆبیتاڵ بەکاربێنە بەڵام گوتوێتی ئامانج بدۆزەرەوە مادامە کاتە باری نادیار 100% دەتوانی تۆ چی بکەیت لۆبیتاڵ بەکاردێنی با ئەوە قورسەکان حلکەین پرسیاری 33 حلەکەین پرسیاری 39 حلەکەین پرسیاری 42 تا 44 حلەکەن 38 با پرسیاری 38 هەلکەین لاپەڕەکەی 103 لمیتی x نزیک بێتەوە لە سفر e بەتوانی x ناقس کەوانە یەک ناقسی x لە خوارەوە x مان هەیە پێش هەموو شتێک سادەی بکە x ەکە وەکو خۆی ئەو ناقسە زەربی ناوەوە بکە بێ بە ناقس یەک زائیدەن x لە خوارەوە x. باشە ئەزیزان دێین لە شوێنی هەر x ێک چی دائەنێین لە شوێنی هەر x ێک سفر دابنێ ئەبێ بە چی؟ ئەبێ بە e توانی سفر ناقسی یەک زائیدی سفر لە خوارەوە سفر e توانی سفر ئەکاتە یەک. یەک ناقس یەک ئەکاتە سفر لەسەر سفر کەواتە لۆبیتاڵ بەکاردێنم بوو بە باری نادیار ئەی باشە مامۆستا چۆن داد ئێستا تو من دێم داتاشراوی ئەوە ئی سەرە و ژێرەی بەجیا وەرەگرم ئەبێ بە لۆبیتاڵ وایە ئەڵێی لمیتی x نزیک بێتەوە لە سفر داتاشراوی ئی x هەر ئەکاتەوە ئی x ئی ژمارەکەت سفرە ئی ناقزیەکە ئی x ەکەشت یەکە زائیدەن یەک وایە. چونکە ئی ژمارەکە ئی ناقس یەک سفرە ناینووسمەوە ئی زائیدەن x ەکە زائید یەکە. داتاشراوی ژێرەی کەرتەکەشمان یەکە. تەواو تۆ لە باری نادیار ڕزگارت بوو مادام لە باری نادیار ڕزگارت بوو لە شوێنی هەر x ێک چی دائەنێیت ئەو سفرە دائەنێیت ئەبێ بە ئی توانی سفر زائیدەن یەک ئی توانی سفر خۆشەویستان چەند ئەکات یەک ئەکات یەک کۆی یەک وەڵامەکە ئەکاتە دوو. دەی ئەزیزانی مامۆسا ئەوە 38مان حل کرد پرسیاری 39 لنە. دەسەکانت خۆش بێت. ئەو کچە چی لێ هات کاڵێ بوو سەنا بۆڵا ئیشێکم پێی بوو پۆلی دێکان ڕۆشتون لێی گەڕێ. پرسیاری 39تان بۆ حلەکەم خۆشەویستان پرسیاری 39 لاپەڕەکەی چەنە ئەمە ئەوانەی کە حلیانەکەین هەموو لە لاپەڕە 103یان باشە نووسیەتی limit ی x نزیک بێتەوە لە یەک ln ی x بەتوانی دوو لە خوارەوە x بەتوانی دوو ناقسی یەک. بچۆ ڕاستەوخۆ ژمارەکەی تیا دابنێرەوە لە شوێنی هەر x ێک چەند دابنێ یەک دابنێ یەک ئەمە یەکە ئەزیزانم باشە ئەو یەکە دائەنێم ئەبێ بە ln ی یەک بە توانی دوو لە خوارەوە یەک توانی دوو ناقس یەک خوارەوە بێ بە سفر خۆشەویستان بچۆ بە حاسیبە ln ی یەک لێ بە حاسیبەکە سفر دەداتێ ln ی یەک لێ بە حاسیبەکە چی دەداتێ حاسیبەکە سفر دەداتێ باشە ئەزیزان کەواتە باری نادیار دەچوو مادی با مادام باری نادیار دەچوو بە چی حلیەکەم بە لۆبیتاڵ وتمان لۆبیتاڵیش داتاشراوی سەرە بە جیا و داتاشراوی ژێرە بە جیا limit ی x نزیک بێتەوە لە سفر داتاشراوی سەرەی بکەر بە جیا حلەکەم داتاشراوی ژێری کەرتەکەش بە جیا حلەکەم باشە ئەزیزان ئەبێ بەچی ln یاساکەی چۆن بوو ln ئەبێ فێر بووبی مامۆساکەت لە مەکتەب فێری کردبی ڕێساکانی داتاشراوە بۆ ln کەرتێک ئەکەیت باشە بەردەمی ln ەکە وەکو خۆی بنووسەرەوە لە ژێری کەرتەکە x توانی دوو لە سەرەی کەرتەکەش داتاشراوەکەی وەرەگری x دووجا ئەکاتە چەند ئەکاتە دوو x. باش ئەزیزان یان ئەشتوانی چی بکەی بنووسی یەک لەسەر بەردەمی ln کەڕەتی داتاشراوەکەی فەرقی نییە و لە ژێرەی کەرتەکەش داتاشراوی x دووجا ناقس یەکەکە ئەکاتە چەند x ئەکاتە دوو x. ئەوە ڕێگەی لۆبیتاڵ بوو باشە بەس ئاگادار بە ژێرەی ئەمە کاتە یەک ئێستا کا ناچین کورتکردنەوە بۆ ئەماکەین دوو x ئەو x ە لەگەڵ x ەکە ئەڕوا چی مایەوە دوو لەسەر x مایەوە ئەوە دوو لە دوو x لەسەر یەکە کە هەڵەگەڕێتەوە ئەبێ بە یەک لەسەر دوو x وایە هەڵ ئەوە دوو x لەسەر یەکە کە هەڵەگەڕێتەوە ئەبێ بە یەک لەسەر دوو x. ئەو دووە لەگەڵ ئەو دوایە ئەڕوات کەواتە وەڵامەکە بوو بە یەک لەسەر x بە توانی دوو چونکم x کەرەتی x. باشە مامۆستا ئێستا ئەوەم هەیە وەڵامەکە من ئەمەم بۆ دەرچوو پاشان لە شوێنی هەر x ێک چی دانێت سفر دابنێ کەواتە وەڵامەکە ئەکاتە یەک لەسەر سفر بە توانی دوو ئەکاتە موجەب مالانیهایە باشە ئەزیزان بۆ کردیە موجەب مالانیە چونکم سفر توانی دوو ئەکاتە سفر ژمارە لەسەر سفر ئەکاتە مالانیهایە دوێنێ وتمان هەر کە ژمارەت بینی لەسەر سفر وەڵامەکە چی ئەکات ئەکاتە مالانیهایە ئەتوانی بەو ڕێگاش حلی بکەیت ln ی x دووجا لە خوارەوە x دووجا ناقسی یەک لە چی نزیک بێتەوە لە سفر داتاشراوی سەرە بە جیا و ژێرەش بە جیا ئەکاتە یەک لەسەر بەردەمی ln بەردەمی ln ەکەمان x دووجا کەڕەتی داتاشراوەکەی x دووجا چەند ئەکات ئەکاتە دوو x باشە لە خواریشەوە داتاشراوە x دووجا ناقسەن یەک ئەکاتە دوو x وایە ئەو دوو x ە لەگەڵ ئەو دوو x ە چی لێ دێت ئەڕوات چی مایەوە یەک لەسەر x دووجا مایەوە لە شوێنی هەر x ێک سفر دابنێ ئەکاتە مالانی هەیە. پرسیاری 39 پرسیاری چلیش پرسیاری چل limit ی x نزیک بێتەوە لە سفر sine ی cosine ی. ئاگادار بن خوێنکارانی خۆشەویست سەیری گۆشەکە کە گۆشەکە ئاگات لە کاتی لێکداندا ئاگاداری گۆشەکە بە ئەوە کاتە سفر لەسەر سفر بۆ مامۆسا عەفوەن عەفوەن ئەوەی خوارەوە sine ە با پرسیارەکە بنووسمەوە با پرسیارەکە بنووسمەوە. پرسیاری چلیش ئەڵێ لمیتی x نزیک بێتەوە لە سفر sine ی a x لە خوارەوە sine ی b x. وریا بە داتاشراوی گۆشەت لەبیر نەچێت. ئەوە کاتێک کە سفر سفرەکە دائەنێم a کەڕەتی سفر ئەکاتە سفر sine ی سفر ئەکاتە سفر و b کەڕەتی سفر ئەکاتە سفر sine ی سفری شەر ئەکاتە سفر. کاتە باری نادیارە لۆبیتاڵی بۆ بەکاردێنم. لۆبیتاڵ ئەڵێ چی؟ لۆبیتاڵ ئەڵێ داتاشراوی سەرەی کەرتەکە بە جیا و داتاشراوی ژێرەی کەرتەکەش بە جیا. وایە خۆشەویستان؟ با بزانین داتاشراوی سەرەی کەرتەکە داتاشراوی sine ئەبێ بە چی؟ ئەبێ بە cosine ی a x. کەڕەتی داتاشراوی گۆشەکەی ئەزیزان داتاشراوی گۆشەکەی a یە a کەڕەتی یەک ئەکاتە a ئەوەت لەبیر نەچێت. داتاشراوی sine بە هەمان شێوە کاتە cosine ی b x بەڵام ئاگاداری داتاشراوی گۆشەکە بە b کەڕەتی یەک x یەکە b کەڕەتی یەک ئەکاتە b. ئاگاداری ئەوە بە باشە ئینجا بزۆ بزانە لە باری نادیارەکە ڕزگارت بووە یا ڕزگارت نەبووە لە شوێنی هەر x ێک سفر دابنێ کەواتە بەڵام وتمان ئەومان لەبیر نەچێت a لەسەر b یەکەمان لەبیر نەچێت لە شوێنی هەر x ێک سفر دائەنێم ئەبێ بە cosine ی سفر و cosine ی سفر. باشە مامۆستا بۆ بوو بە سفر؟ لە شوێنی هەر x ێک سفر دابنێ. a کەڕەتی سفر نابێ بە سفر و b کەڕەتی سفری دەبێ بە سفر. کەواتە وەڵامەکە ئەبێ بە a لەسەر b. بۆ؟ cosine ی سفر یەکەکە cosine ی سفر یەکەکە کەواتە a لەسەر b ئەمێنێتەوە. دەرست ماوە؟ ئاوتم ئاوتم من هەرە ڕۆشتمەوە بۆ لێ ماڵەوە بۆی بمگاندە خاڵە چێت. پرسیاری 39 ئەو 40 ماحەکە 41 پرسیاری 41 نووساوە لمیتی x نزیک بێتەوە لە موجب مالانیهایە سێ x دووجا ناقسی دوو x زائید یەک سێ x دووجا ناقسی دوو x زائید یەک لە خوارەوە دوو x دووجا زائیدی سێ دوو x دووجا زائیدی سێ. خۆشەویستان ئەوە ئەکاتە مالانیها لەسەر مالانیها چونکم مالانیها لە شوێنی هەر x ێک دانەی ئەکاتە مالانیها لەسەر مالانیها. کەواتە ئەتوانم چی بەکاربێنم؟ ئەتوانم لۆبیتاڵ بەکاربێنم. لۆبیتاڵ ئەڵێ چی؟ ئەڵێ بڕۆ وەڵاهی بوو بە دەنگە دەنگ. داتاشراوی سەرە بە جیا وەربگرە و داتاشراوی ژێرەی کەرتەکەش بە جیا وەربگرە. کەواتە وەڵامەکە ئەبێ بە چی؟ لمیتی x نزیک بێتەوە لە موجەب مالانیاکە بنووسەرەوە. داتاشراوی ئەو سەرەی کەرتەکە دوو کەڕەتی سێ کاتە شەش x. داتاشراوی x یەکە تەنها ناقس دووەکە ئەمێنێتەوە داتاشراوی ژمارەش سفرە. و بە هەمان شێوە بۆ خوارەی بۆ ژێرەی کەرتیش ئەو دووە دێتە خوارەوە ئەبێ بە چوار x. داتاشراوی ژمارەکەش سفرە. ئەمە پێویستە جارێکی تریش لۆبیتاڵی بۆ بەکاربێنیتەوە بۆ؟ چونکە هەر ئەکاتەوە باری نادیار لە شوێنی هەر x ێک مالانیهایە دابنێ. شەش کەڕەتی مالانیا ناقس دوو ئەکاتە مالانیهایە چوار کەڕەتی مالانیا ئەکاتە مالان کەواتە بۆ جاری دووەم لۆبیتاڵ ئەبێت جاری دووەم لۆبیتاڵی بۆ بەکاربێنیتەوە. لۆبیتاڵ جاری کە داتاشراوی سەرە بە جیا و دارێک داتاشراوی ژێرە بە جیا. لمیتی x نزیک بێتەوە لە موجەب مالانیاکە بنووسەرەوە. داتاشراوی x یەکە تەنها شەش ئەمێنێتەوە ئی ژمارەکەش سفرە. داتاشراوی x یەکە تەنها چوار ئەمێنێتەوە کەواتە وەڵامەکە ئەکاتە کورتی بکەرەوە هیچی ترمان ناوێت. خۆشەویستان لێرە زۆر موهیمە خوێنکار لێرە پێش ئەوەی کورتی بکاتەوە شتێک بزانێ. ئامانج. ئامانجی نەگۆڕ ئێرە هەر ژمارەیەک بێت هەر ژمارەیەک بێت ئامانجی نەگۆڕ هەر ئەکاتەوە نەگۆڕەکە خۆی واتە ئەمە ئەکاتەوە شەش لەسەر چوار شەش لەسەر چواریش کورت کەرەوە دابەشی دووی بکە ئەکاتە سێ ئەویش دوو کەواتە یەکسانە بە یەک و نیو. پرسیاری چەندمان هەیە؟ پرسیاری 42 مانەیە هەرچەند پرسیاری 42 لە بەشی چوارە ئەخوێندرێ بەس لە خزمەتانە ئەبم ئەوە دەرکەناری ئاسۆیەکانن بەڵام بە هەر لێرەش پێتان بڵێم پرسیاری 42 پرسیاری 42 ئەم پرسیارە لە بەشی چوارە هەیە بەڵام با لێرە پێتان بڵێم لمیتی x نزیک بێتەوە لە موجب ما لا نهاية x لەسەر x توانی دوو زائیدەن یەک. ئەگەر خوێنکارەکە لە پرسیارەکە نەگەشتبێت هەتا ئێوارە حلی بکا هەر بۆی دەرناچێت چونکم داتاشراوی ڕەگ هەر ڕەگ ئەکاتەوە هەر ئەڕوات هەر ڕەگ ئەکاتەوە هەر باری نادیار ئەکاتەوە هەر ئەڕوات بەڵام لێرە یەک فێڵێکی بچکۆلە ئەلەو پرسیارەیە ئاگاداری ئەو پرسیارە من زۆر جار هاتۆتەوە زۆر زۆر جار ئەو پرسیارە هاتۆتەوە سەرەوە بکەرەوە بە ڕەگ ئەها بەو شێوەیە لێ بکەرەوە پرسیارەکە ژێرەی کەرتەکە وەک خۆی بنووسەرەوە x توانی دوو زائیدەن یەک باشە سەرەی کەرتەکە کاتی خۆی لە ژێر ڕەگا بووە لە ژێر ڕەگا x توانی چەند بووە x توانی دوو بووە باشە کەواتە ئێستاکانە ئەو کاتە یەکسەر وەڵامەکە دەرئەچێت ئەچین داتاشتاوی سەرەی کەر بە جیاکەین داتاشاوی ژێرەی کەرتەکەش بەجیا تەنها ئەو x ا خەیتەوە ژێر ڕەگا بێ بە x توانی دوو. کەواتە کە داتاشاوی ژێ بەس با ڕەگەکەمان لەبیر نەچێت داتاشاوی سەرەی ڕەگەکە بکەینە کاتە دوو x ی ژێرەی کەرتەکەش هەر بکاتەوە دوو x ئەو دوو x و دوو x ە ئەڕۆن کەواتە وەڵامەکە چەند ئەکات وەڵامەکە یەک ئەکات. ڕێگایەکی خێراشی هەیە هەر کاتێک پرسیارێک لەسەر مالانی هەر کاتێک لە مالانی هەیە ناقس مالانی هەیە نزیک بۆ بەڵام ئەوە موجەبە ئەم بەردەمە بێنە لەگەڵ بەردەمەکەی خوارەوە کەواتە ئێستا چەند و چەندن یەک و یەکەکات وایە یەک دابەشی یەک ئەکاتەوە یەک. کەواتە گە ئەو پرسیارە بکەین بە شێوەیەکی گشتی ئەگەر ئاوا بوو لێرە a x بێت لە خوارەوە b x دووجا زائیدەن c بێت ئەکاتە ئە ئەوە باشە لەبەر ئەوە موجەبە ئەڵێی موجەب a لەسەر ڕەگی b. ئەگەر ناقس بوویایە ئاوا بەو شێوەیە a x لە خوارەوە ڕەگی b x دووجا زائیدەن c ئەها لەبەرەوە لە ناقس مالانیان نزیک بۆتەوە ئەتگوت ئەو کاتە گوت ناقسەن a لەسەر ڕەگی b. باشە؟ پرسیاری 44 با پرسیاری 44یشتان بۆ حلکەم. پرسیاری 44 ئەم پرسیارانە زۆر هاتوونەتەوە لە وزارە لمیتی x نزیک بێتەوە لە موجب ما لا نهاية ئەمانە هەموو بە لۆبیتاڵ حلکە لنی x توانی چوار لە خوارەوە چیمانەیە x توانی سێمانەیە ئەزیزان. سەرەتا بچۆ لە شوێنی هەر x ێک چی دابنێ موجەب ما لا نهاية دابنێ ئەکاتە لنی موجەب ما لا نهاية بە توانی چوار و ما لا نهاية بە توانی سێ خوارەوە ئەکاتەوە ما لا نهاية لەسەر ما لا نهاية دوێنێ باسمان کرد لنی ما لا نهاية ما لا نهاية وابوو بەڵێ مامۆستا. ئێستا ئەچم داتاشتاوی سەرەی کەرتەکە بەجیا ئەکەم ژێرەی کەرتەکەش بەجیا ئەکەم وتمان دوو ڕێگامان هەیە بۆ داتاشتاوەی لن سەیری وەڵامەکە بکە. وتمان ئەتوانین بڵێین یەک لەسەر بەردەمی لن بەردەمی لنەکە x توانی چوارە وایە کە ڕەتی داتاشتاوەکەی داتاشتاوەی x توانی چوار ئەکاتەوە چوار x توانی سێ ئەوە داتاشتاوەی سەرەی کەرت بەجیا و ئی ژێرەی کەرتیش بەجیا داتاشتاوەی سێ x دووجاکە x توانی سێ کاتە چی ئەکاتە سێ x بە توانی چەند دوو وایە بەڵێ مامۆستا ئەتوانین ئینجا کورتکردنەوە و سادەکردن بکەین خوای گەورە سەلامەت کە و کێشەت نامێنێت ئەمە x توانی سێیەکە ئەوە خوارەوە x توانی دوویەکە کەواتە ئەبێ بە چوار x چگم چوار x مایەوە لەسەر چی لەسەر x توانی چوار ئەی ژێرەی کەرتەکە ژێرەی کەرتەکە تەنها سێ مایەوە ئێستا تۆ لە باری نادیارەکە ڕزگارت بووە بەسە حەزەکەی با x ێک لەگەڵ x ێکیشا بڕوا سەرەتا سادە سادەی بکە بوو بە چوار لەسەر x توانی چوار لەسەر سێ لەسەر لە شوێنی هەر x ێک ما لا نهاية دائەنێم ئەبێ بە چوار لەسەر ما لا نهاية بە توانی چوار هەمووشی دابەشی سێ ژمارە لەسەر ما لا نهاية سفر ناکات سفر لەسەر سێش وەڵامەکە کاتەوە سفر با بە ڕێگەی دووەمیش بۆتان حلکەم. لمیتی x نزیک بێتەوە لە ما لا نهاية لنی x توانی چوار لە خوارەوە x توانی سێ. وتمان ئەچین داتاشراوی سەرە بە جیا ئەکەین، داتاشراوی ژێرەش بە جیا ئەکەین. ln بەو ڕێگا ئەیکەم کەرتێک ئەکەم ژێرەی کەرتەکە وەکو خۆی ئەنووسمەوە لە سەریشەوە داتاشراوەکەی وەرەگرم ئەبێ بە چوار x توانی سێ لە خواریشەوە داتاشراوەی ئەوە کاتە سێ x بە توانی دوو ئینجاکانە ئەو x توانی سێ لەگەڵ x توانی چوارەکە کورت ئەبێتەوە قوربانی چاوتان باشە کورت ئەبێتەوە ئەبێ بە چی؟ ئەبێ بە چوار لەسەر x وایە چونکم x توانی سێ لەگەڵ x توانی چوار کورت بێتەوە ژێرەی کەرتەکە وەک خۆی بنووسەرە بەڵام ئاگادار بە ئەوە لەسەر یەکە خۆشەویستان مادام لەسەر یەکە کە هەڵەگەڕێتەوە ئەبێ بە چی؟ ئەبێ بە یەک لەسەر سێ x بە توانی دوو کورتکردنەوە شت بکە چوار کەڕەتی یەک ئەکاتە چوار x کەڕەتی سێ x دوو جا ئەکاتە سێ x توانی سێ لە شوێنی هەر x ێک چی دائەنێم مالانیها دائەنێم چوار لەسەر سێ مالانیها بە توانی سێ ئەکاتە چوار لەسەر مالانیهایە هەر ئەشکاتە سفر چونکم ژمارە لەسەر مالانیها ئەکاتە سفر ئەمەش ئەو با دوو پرسیاری جوانم هێناوە هی کتێبی ڕاهێنان و کتێبی ڕێبەرن با لەسەر لۆبیتاڵ بۆتان حلکەم. ئەم دوو پرسیارانە با بزانین لۆبیتاڵ بەسەر دوو پرسیاری گرنگ و جوانن زۆر زۆر پرسیارێکی گرنگ و جوانن. باشە کە لە ئیمتحانی وزاریە پرسیاری گرنگ پرسیاری گرنگ باشە کە لە ئیمتحانی وزاریە بە جەنابتی گوت لمیتی x نزیک بێتەوە لە مالانیهایە لە موجب مالانیا بۆ نمونە یەک زائیدەن لمی x لەسەر x. ئەمە بە لۆبیتاڵ حلی کە پێت بڵێ بە لۆبیتاڵ. باشە لۆبیتاڵ بەسەر کام کام مەرجە جێبەجێ ئەبێت؟ ئەبێ پرسیارەکە بکاتە باری نادیار وایە ئەنجاکانە بەسەریا جێبەجێ بێت کەواسە بەسەر یەکەکە جێبەجێ نابێت. تەنها لنی مالانیها لەسەر مالان لنی مالانیا کاتە مال تەنها بەسەر ئەو کەرتە جێبەجێ ئەبێت. کەواتە تۆ چۆن وەڵامی ئەم پرسیارە ئەدەیتەوە یەکەکە وەک خۆی بنووسەرەوە. ئەوە یەکەکە زائیدەن لمیتی x نزیک بێتەوە لە مالانیهایە لنی x لەسەر x ئەو کاتە بەس ئەوە ئەکاتەوە یەک ئاگادار بە لەبیرت نەچێت زائیدەن ئەمان وەکو خۆی ئەنووسیتەوە باشە بە قوربان ئەمان داتاشراوی سەرەی کەر بە جیا و داتاشراوی ژێرەی کەرتەکە بە جیا ئەکەین داتاشراوی سەرەی کەرتەکە ئەکاتە چی ئی ln ە ئەکاتە داتاشرا کەرتێکمان ئەکرد وابوو با بێینە خوارەوە وتمان یەکەکە وەکو خۆی زائیدەن لمیتی x نزیک بێتەوە لە موجب مالانیهایە داتاشراوی ln ەکە ئەیکردا کەرتێکمانە کرد ژێرەی کەرتەکە بەردەمی ln ەکە بوو لە سەرەی کەرتەکەش داتاشراوەکەی داتاشراوی x ی بەردەمی ln ەکە کاتە یەک داتاشراوی ژێر کەرتەکە یەکە و ناینووسین کەواتە کاتە یەک زائیدی لە شوێنی هەر x ێک مالانیها دائەنێم ئەبێ بە یەک لەسەر مالانیها کەواتە بوو بە یەک زائیدەن سفر یەکسانیشە بە یەک. باشە بە قوربان. وە بە هەمان شێوە بۆ ئەم پرسیارەش ئەمانە پرسیاری گرنگن. لمیتی x نزیک بێتەوە لە سفر لێرە نووسراوە یەک ناقسی کەرتێکی دوور درێژ کراوە نووسراوە ئی x ناقسی x ناقسی یەک لە خوارەوە x بە توانی دوو باشە بە قوربان لۆبیتاڵ بەسەر چیا جێبەجێ ئەبێت ئەبێ کەرت بێت وایە دوێنێ وتم ئەبێت کەرت بێت کەواتە لمیتی x نزیک بێتەوە لە سفر بۆ یەک هەرەکاتەوە خۆی ناقسەن کەوانەیەک ئەکەمەوە با ئاگاداری بین لە شوێنی هەر x ێک سەرەتا چی دابنێن سفر دابنێن ئەلێرە بابزانین باری نادیار دەکات ئەکاتە ئی توانی سفر ناقسی سفر ناقسی یەک لە خوارەوە سفر بە توانی دوو ئێ خۆشەویستان ئەکاتە سفر لەسەر سفر کەواتە لۆبیتاڵی بەسەرا جێبەجێ ئەکرێت وایە ئەمە لۆبیتاڵی بەسەرا جێبەجێ ئەکرێت چۆن مامۆسا ئی بە توانی سفر یەک ئەکات یەک ناقس یەک ئەکاتە سفر لەخەر لەسەر سفر ئێستا چی ئەکەم دێم داتاشراوی ئەوە بە جیا وەرەگرم ئی سەرەی کەرتەکە و ئی ژێرەی کەرتەکەش بە جیا وەرەگرم باشە بە قوربان. داتاشراوی ئی x هەرەکاتەوە ئی x ناقسی داتاشراوی x ەکە یەک ئەکات لە خواریشەوە ئی ژمارەکە سفرە بۆیە ناینووسم داتاشراوی x دووجاش ئەکاتە دوو x. جارێکی تر لۆبیتاڵی ئەوێت ئەمە ئەمە جارێکی تر لۆبیتاڵی ئەوێت واتا داتاشراوی سەرە بە جیا و داتاشراوی ژێرەش بە جیا. بۆ مامۆستا وایە؟ ئا پێم بڵێ. لە شوێنی n x ێک سفر دابنێ ئەکاتە ئی توانی سفر ناقسی یەک لە خوارەوە دوو کەڕەتی سفر. ئی توانی سفر یەک ئەکات. یەک ناقس یەک ئەکاتە سفر. کەواتە جارێکی تر ئەبێ لۆبیتاڵ بۆ ئەمە بەکاربێنیتەوە. بەڵام بیر بیرمان نەچێت ئەو یەکە وەک خۆیەتی. یەک ناقسی. با limit ەکەش بنووسینەوە limit ی x نزیک بێتەوە لە سفر. داتاشراوی ئی x ناقس یەک داتاشراوی ئی x هەرەکاتەوە ئی x. داتاشراوی دوو x ەکە ئی x ەکە یەکە هەردوو ئەمێنێتەوە. ئێسا تۆ لە باری نادیارەکە ڕزگارت بوو سوپاس بۆ خوای گەورە. ڕاستەوخۆ ژمارەکە دانیتەوە لە شوێنی هەر x ێک سفر دابنێ ئەبێ بە یەک ناقسی ئی بە توانی سفر لەسەر دوو ئەشبێ بە یەک ناقسی ئی بە توانی سفر یەک ئەکات یەک لەسەر دوو یەک ناقسی نیوی کە ئەکاتە یەک لەسەر دوو ئەوە هەڵەبژێری باشە بە قوربان. سوپاس بۆ ئەو خوای گەورە خەریکە کۆتایی بەوانەی سێ بۆ سێش دێنین بەڵام لێرە حەزەکەم ئەم پرسیارە تۆزێ دوور و درێژن بەڵام بەس فکرەکان بە خوێنکار بڵێم تەنها فکرەکان بە خوێنکار بڵێم باشە گەر ئێستا ئەو پرسیارە ئەڵێ بیسەلمێنە ئەوە ئەوە بەڵام ئێمە پێویستمان پێویست ناکات ئەوە بزانین تەنها یەک شت بۆ بۆ فێر ببە لەم پرسیاری 45دا پرسیاری 45 لاپەڕە 103 ئێمە حلی کتێبەکەمان ناوێت نووسراوە ڕەگی x زائیدە ڕەگی y یەکسانە بە ڕەگی سی. باشە ئەگەر لە ئیمتحانی وزاریە ئەمە داوای چی لێکردی داوای داتاشراوەی لێکردی. بەس ئەوەندە یا وتی y فەتحەم بۆ بدۆزەرەوە تۆ چۆن ئەیدۆزیتەوە خۆشەویستان ئەم پرسیارە ڕاستەکەی توانی y لە یەک گەورەتر نییە بەڵام لەبەر ئەوەی بەپێی x بەپێی y نەنووسراوە شتەکەوانی y نەنووسراوە بە پێی x بە شێوەی ئاشکرا نەنووسراوە ئەتوانی چی بۆ بەکاربێنی داتاشراوی خۆبەخۆی بۆ بەکاربێنی باشە با بزانین چۆن داتاشراوەی خۆبەخۆ بۆ پرسیارە بەکاردێت داتاشراوەی ڕەگ ئاوا ئەکا کەرتێکمان ئەکرد چیمان ئەکرد کەرتێکمان ئەکرد دوویەکمان دائەنا لە بەردەمی کەرتەکە لە سەرەوە داتاشراوەی ناو ڕەگەکەمان ئەکرد داتاشراوەی ناو ڕەگەکە ئی x چەند ئەکات یەک ئەکات زائیدەن ئەویش بە هەمان شێوە دوویەک دائەنێم لە بەردەمیە دوویەک دائەنێم لە کوێ لە بەردەمیە لە بەردەمی ڕێکەیە لە سەرەوە داتاشراوی ناو ڕەگەکەمان ئەکرد داتاشراوی y ئەکاتە چی ئەکاتە y فەتحە یەکسانە بە داتاشراوی ژمارە بریتە لە سفر باشە ئەوەی y فەتحەی لەگەڵە لە لایەک ئەیهێڵمەوە ئەوەی تر بۆ لایەکەی تر کەواتە ئەو ئێستا هەموویان فڕێ دەم بۆ ئەو دیو ئەڵێم y فەتحە لەسەر دوو ڕەگی y یەکسانە بە ناقسەن یەک لەسەر دوو ڕەگی x. باشە ئەزیزان دوولا و دوو نێوانی ئەەکەم y فەتحە کەڕەتی ئەوە ئەکاتە دوو ڕەگی x y فەتحە یەکسانە بە دوو ڕەگی y کەڕەتی ناقس یەک ئەکاتە ناقس دوو ڕەگی y. ئەوەی لەگەڵ y فەتحەیە ئەچێتە ژێرەی کەرتەکەوە دوو ڕەگی x ە ئەوەی تریش ئەچێتە سەرەی ڕەگەکەوە سەرەی کەرتەکەوە ئەو دووە و ئەو دووە ڕۆن کەواتە بوو بە ناقسەن ڕەگی y لەسەر ڕەگی x. ئاگاداری بە ئەوە بوو بە y فەتحە یان داوا لاریشت لێ بکا فەرقی نییە ناقسەن ڕەگی y لەسەر ڕەگی x. باشە ئەزیزانم. ئەگەر بتەوێت زیاتر دەستکاری کەی ژێرەی ڕەگەکە ڕەگی x ە کەڕەتی ڕەگی x لەسەر ڕەگی x ەکەی بۆ ئەوەی ڕەگەکە نەمێنێت بەڵام ئەوەندە کافیە کەڕەتی ڕەگی x لەسەر ڕەگی x ەکە ئەوە ئەبێ بە ناقسەن x y سەرەی کەرتەکە x y لە ژێرەی کەرتەکە ڕەگی x کەڕەتی ڕەگی x ئەکاتێ کەواتە y فەتحەکە ئەوەیە. ئەمانە ئەمە ئیشەڵا لە بەشی چوارە خوێنیت لە ئەفو لە تێگرای گۆڕان لە پرسیاری 47 لە وانەی سێ چوار بۆ سێ خوێنین پشت بەخوا پرسیاری 48 داوا هاوکێشەی لێکەوت و هاوکێشەی ئەستونی کردووە لە خاڵی A و B دا باشە بە قوربان. پرسیاری 48 لەگەڵ. پرسیار ئەڵێ x توانی دوو زائیدەن y توانی دوو یەکسانە بە R دووجا. ئەڵێ چی بدۆزەرەوە؟ هاوکێشەی لێکەوت و هاوکێشەی ئەستونەکەی بدۆزەرەوە. بدۆزەرەوە خاڵێکی داوە خاڵەکە چی و چیە؟ P A و B یە لە خاڵی A و B دا. ئەزیزانم گوێ لە برای خۆتان بگرن ئینجاکانە ئەڵێ بیسەلمێنە. ئەمە خاڵی ئەلفەکە وتوێتی هاوکێشەی لێکەوت بدۆزەرەوە لە خاڵی باکە دەڵێ هاوکێشەی ئەستوم بدۆزەرەوە. با بین بیدۆزینەوە. ئەمە ئەبێ ئاگادار بین ئەمە x یەکە و ئەمە y یەکە. باشە داوا هاوکێشەی لێکەوتی کردووە یەعنی y کەمی y یەک یەکسانە بە لاری x کەمی x یەک. ئێ باشە y یەک و x یەکەمان هەیە A و B یە. تەنها لاریەکەیمان نیە. ئەچین چیەکەین؟ ئەچین بە ڕێگەی خۆبەخۆ چونکم توانی y ەکە لە یەک گەورەترە ئەچین بە داتاشراوی خۆبەخۆ لاریەکەی ئەمە داتاشراوی ئەدۆزینەوە ئەبێ بە لاری. باشە ئەزیزان داتاشراوی ئەمە بە خۆبەخۆ ئەدۆزینەوە ئەبێ بە لاری. داتاشراوی x دووجا ئەکاتە چی؟ سەیری وەڵامەکە کە ئەکاتە دوو x زائیدەن داتاشراوی y دووجا دووەکە دێتە خوارێ دانەیەکی لێکەمە بێتەوە کە ڕەتی y فەتحە. یەکسانە بە R ژمارەیە ئەکاتە سفر. ئەڵێن دوو y y فەتحە یەکسانە بە ناقسەن دوو x ئەو دوو x ە ئەچێتە ئەو دیو y فەتحە یەکسانە بە ناقسەن دوو x. ناقسەن دوو x لەسەر دوو y. ئەو y y ناقس دووەکە و ناقس دووەکە ئەڕۆن کەواتە ئەبێ بە ناقسەن x لەسەر چی؟ لەسەر y. لە شوێنی هەر x ێک a دائەنێم کەواتە ئەبێ بە ناقس a لە شوێنی y ەکەش b دائەنێم b. ئەمە لاریەکەمان دۆزیەوە. ئەمە چی بوو؟ ئەمە لاری بوو. باشە ئەزیزانم ئەمە لاری بوو. ئێستا تۆ خاڵەکەت هەیە A و B ت هەیە ئەوە x یەک و y یەک وایە ئەزیزان و لاریەکەشمان هەیە ناقسەن a لەسەر b یە. کەواتە یاسای چی بۆ بەکاردێنم؟ هاوکێشەی لێکەوت، یاسای لاری و خاڵی بۆ بەکاردێنم. یاسای لاری و خاڵ ئەڵێ چی؟ ئەڵێ y y ناقسی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک. کەواتە ئەو بوو بە هاوکێشەی چی؟ لێکەوت. باشە ئەزیزان خاڵێکم هەیە داتاشراوەکەیم وەرگرت بوو بە لاریەکەی. y ناقسی y یەک، y یەکمان چەندە؟ b یە. یەکسانە بە لاریەکەمان ناقس a لەسەر b یە ناقسەن a لەسەر b x ناقسی x یەک x یەکەمان بریتە لە a. اینجا ئێمە لە بەشی یەکەمان فێرمان کردن. ئەگەر کەرتێکت هەبوو بۆ ئەوەی خۆت ڕزگارکەی لەو کەرتە ژێرەی کەرتەکە کە ڕەتی لای چەپکە و سەرەی کەرتەکەش کەڕەتی لای ڕاست کە. B کەڕەتی y ئەکاتە b y ناقسەن b کەڕەتی b ئەبێ بە b توانی دوو یەکسانە بە ناقس a کەڕەتی x ئەکاتە ناقسەن a x ناقس a کەڕەتی ناقس a ئەکاتە زائیدەن a بە توانی دوو. وایە ئەزیزان؟ ئەگەر بیشی کەم بە شێوەی گشتی ئەوە هەر هەموو دێنم بۆ ئەو دیو ئەبێ بە a x چونکم سالب هات بۆ ئەو دی بوو بە موجەب ناقسی a دووجا. ناقسی چی؟ ناقسی a دووجا b y ەکە وەکو خۆی ناقسن b دووجاکەش وەکو خۆی کەواتە ئەوە یەکسانە بە سفر. ئەوە شێوەی گشتەکەیەتی. باشە ئەزیزانم ئەوە شێوەی گشتەکەیەتی ئەوە هاوکێشەی لێکەوتەکەیەتی. دین هاوکێشەی ئەستونەکەی دۆزینەوە. ئەوە بوو بە هاوکێشەی چی؟ هاوکێشەی لێکەوت. باشە ئەگەر بین هاوکێشەی ئەستونەکەی بدۆزینەوە. خاڵەکەمان هەبوو A و B بوو وابوو ئەوە x یەک و y یەک میمەکەشمان بەڵام لێرە ئاگادار بە لاری ئەستونمان ئەبێ چی بکەین لاری ئەستون ئەکاتە هەڵگەڕاوەی لاریەکەی تر بە دژی نیشانە ئەوە لە ئەو پێویست ناکات ئێستا ئەوە لاریمان دۆزیوەتەوە ناقس a لەسەر b مان دۆزیتەوە بەڵام لاری ئەستون هەڵی بگەڕێننەوە بە پێچەوانەی نیشانە ئەوە ناقس a لەسەر b نیە کەواتە ئەبێ بە b لەسەر a بە چی بە موجەبی. ئینجا کانە هاوکێشەی ئەستون با بکەین بە هەمان شێوە ئەڵێن y کەمی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک y ناقسی y یەکمان b یە لاری ئەستونەکەشمان b لەسەر a یە x ناقسی x یەکەمان بریتە لە a بە هەمان شێوە ئەو a کەڕەتی ئێرە ئەکەم ئەو b یەش کەڕەتی لای ڕاست ئەکەم a کەڕەتی y ئەکاتە a y. ناقسن A کەڕەتی B ئەکاتە AB یەکسانە بە B کەڕەتی X ئەکاتە BX B کەڕەتی A ئەکاتە ناقسن AB. باشە بە قوربان ئێستا ئەگە بێم ئەوە ڕێکی خام نازانم بیکە بە شێوەی لاری و یەکتەبڕین بی هەر ئاسا ئەگە بمەوێ بیکە بە شێوەی گشتی ئەوە هەموو دێنم ئەوە ئەوە دەبەم بۆ ئەودی چونکە بەردەمی یەکسەکە لێرە موجەبە ئەوان دەبەم بۆ ئەودی و ئەگەر بیکەم بە شێوەی لاری و یەکتەبڕین ئاوا لاری و یەکتەبڕین ئاوا بوو Y یەکسانە بە MX زائیدەن B بەو شێوەیە لێ ئەکەم. واکە بە تەنیا دێڵمەوە ئەڵێم AY یەکسانە بە BX ناقسی AB ئەوە ناقس AB یەکە ئەچێتە ئەوبەر ئەبێ بە AB زائیدەن AB ئەو AB و ئەو ناقس AB لەگەڵ X ەکە لەگەڵ BX ەکە ئەڕوا کەواتە AY یەکسانە بە BX وایە هەمووی دابەشی A ئەکەم ئەکاتە Y یەکسانە بە B لەسەر A X. ئێستا ئێمە ئەو هاوکێشەمان هەیە. باشە ئەو هاوکێشەمان هەیە. کەواتە هاوکێشەی لێکەوتی ئەستون هاوکێشەی لێکەوتی ئەستون بوو بە چی؟ بوو بە Y یەکسانە بە B لەسەر A X. ئینجا لە پرسیاری خاڵی با ئە ئەڵێ هاوکێشەی ڕاستەیەڵی ئەستون لەسەر ئەو لێکەوتە بدۆزە. ئەڵێ بیسەلمێنە بە چەقی بازنەکەدا دەڕوات. چەقی بازنە چیە خۆشەویستان؟ چەقی بازنە سفر و سفرە ئی خاڵی بنەڕەتەکەی وایە سفر و سفرە یعنی ئەڵێ بیسەلمێنە ئەم هاوکێشەی لێکەوتی ئەستونە بە خاڵی بنەڕەتدا ئەڕوات خۆشەویستان نەوەکو پرسیارێکتان باتێ لە ئیمتحانی وزاریە بڵێ کام لەم هاوکێشانەی خوارەوە بە خاڵی بنەڕەتدا دەڕوات کاتێک کە لە شوێنی X ەکە سفر دانێ ئەبێ Y ەکە سفرت بۆ دەرچێتەوە ئەوە هەڵبژێرە ئەڵێی Y یەکسانە بە B لەسەر A کەڕەتی X، X ەکەمان چی دائەنێین؟ سفر دائەنێین، کەواتە Y یەکەش چی کرد؟ سفری کرد، کەواتە بە خاڵی بنەڕەتدا ئەڕوات. باشە بە قوربان. ئەوە ئەو پرسیارەش. سوپاس بۆ خوای گەورە بەشی سێ وانەی سێ بۆ سێش کۆتایی پێهات، بەڵام یەک دوو پرسیارم بۆتان هێناوە لە کتێبی ڕاهێناندا. ئەڵێ داتاشراوی دووەمی ئەمە بدۆزەرەوە، یان لە پرسیارەکەی ئەڵێ خاڵێک یان زیاتر بزرۆ کە لێکەوت ئاسۆیی بێت بۆ ئەمە. پێشووتر لە بەشی سێ لەوانەی دووەمە چ کاتێک لێکەوت ئاسۆیە بێت خاڵەکەمان خاڵ بدۆزەرەوە لێکەوت ئاسۆی بێ کاتێک کە داتاشراوەکە یەکسان ئەبێ بە سفر. بۆ داتاشراوە کردمان بۆ ڕێساکانی داتاشراوە با بۆ خۆبەخۆش چۆن خاڵێک ئەدۆزمەوە کە لێکەوتەکە ئاسۆی بێت کاتێک پرسیارەکەت شێوەی خۆبەخۆ بێت چۆن خاڵەکان ئەدۆزمەوە کە لێکەوت ئاسۆی بێت سەیری ئەو پرسیارەکە پرسیارێکی گرنگە. ئەڵێ پرسیاری کتێبی ڕاهێنانە باشە کتێبی ڕاهێنان با لەسەر پەڕەیەکی تازە بیکەم. خاڵێک یان زیاتر بدۆزەرەوە کە لێکەوت ئاسۆیی بێت. خاڵێک یان زیاتر داوا X Y کردووە. پرسیارەکەش چییە؟ Y توانی چوار یەکسانە بە Y توانی دوو ناقسی X توانی دوو. ئەو پرسیارەمان حل کرد چۆن لاری ئەدۆزیتەوە. باشە خۆشەویستان با ئەو پرسیارە حلکەین بە یەکەوە ئەو پرسیارە حلەکەین. فەرموو لەگەڵ مامۆسای خۆتانە. خاڵێک یان زیاتر بزەوە کە لێکەوت ئاسۆی بێت خۆشەویستان چ کاتێ لێکەوت ئاسۆی بێت کە لاریەکە واتە Y فەتحەکە چی بێت سفر بێت کەواتە من ئەچم داتاشراوی ئەمە دۆزمەوە یەکسان یەکەم بە سفر نرخی X ئەدۆزمەوە بە دانانی لەم نەخشەیە نرخی Y ش ئەدۆزمەوە ئەبێ خاڵەکەی کەواتە وەڵامەکە ئەڵێم چوار Y Y چوار Y توانی سێ Y فەتحە داتاشراوی Y توانی چوار بە خۆ بە خۆ ئاوا ئەکات یەکسانە داتاشراوی Y دووجا ئەکاتە دوو Y Y فەتحە ناقسی دوو X باشە ئەوەی Y فەتحەی لەگەڵ ئەیبەم بۆ لایەک چوار Y توانی سێ Y فەتحە ناقسەن دوو Y Y فەتحە یەکسانە بە سالب دوو X ئەو Y فەتحە و ئەو Y فەتحە دانەیکان بە هاوبەش وەرەگرم ئەبێ بە چوار Y توانی سێ ناقسی دوو Y یەکسانە بە ناقسەن دوو X ئەوەی Y فەتحەی لەگەڵ ئەچێتە ژێرەی کەرتەکەوە. ئەچێتە ژێرەی کەرتەکەوە ژێرەی کەرتەکەمان چییە؟ ئەوەی Y فەتحەکەی لەگەڵایە چوار Y توانی سێ ناقسی دوو Y ئەوەی تریش بۆ سەرەی کەرتەکە ناقسەن دوو X. خۆشەویستان ئێستا من ئەمە چی لێ یەکەم؟ لەبەر ئەوە وتوێتی لێکەوت ئاسۆیی بێت یەعنی داتاشراوەکە یەکسی یەعنی لاری یەکسانەکەم بە سفر واتە هەر هەموو یەکسانەکەم بە چی بە سفر ژێرەی ئەو سفرە چەندە خۆشەویستان یەکە کەواتە دوولا و دوو نێوان ئەکەم دوولا و دوو نێوان ئەکەم ژێرە کە ڕەتی سفر هەرەکاتە سفر باشە ژێرە کە ڕەتی سفر ئەکاتە سفر یەک کە ڕەتی سەرەی کەر هەر خۆی ئەکاتەوە یەک کە ڕەتی ناقس دوو x ئەکاتە ناقس دوو x لێرەوە x م دۆزیەوە هەردوولا دابەشی ناقس دوو ئەکەم ئەکاتە سفر لەسەر ناقس دوو یەکسانە بە سفر ئەوە x ەکەم دۆزیەوە ئەو نرخی x ەی کە دۆزیومەتەوە لە نەخشە ئەسڵیەکە دای ئەنێم ئەبێ بە نرخی y. باشە بە قوربان ئەبێ بە نرخی y. y توانی چوارەکە وەک خۆی نووسمەوە یەکسانە بە y دووجاکە وەک خۆی نووسمەوە ناقسن لە شوێنی ئەو x ە چی دانێم؟ سفر دانێم. سفر بە توانی دوو. کەواتە ئێستا ئەو y دووجا دێنم بۆ ئەو دیو ئەبێ بە y توانی چوار ناقسەن y دووجا ئەویان هەموو بوو بە سفر وایە؟ چونکم ئەوە کاتە سفر ئێستا من چی بکەم لێرە y دووجایەک بە هاوبەش وەرەگرم y دووجایەک بە هاوبەش وەرەگرم ئەو y دووجاکم بە هاوبەش وەرگرت چی مایەوە؟ بوو بە y دووجا ناقسی یەک وایە خۆشەویستان؟ y دووجاکم بە هاوبەش وەرگرت بوو بە y دووجا ناقسی یەک چونکم y دووجا کەڕەتی y دووجا کاتە y توانی چوار y دووجا کەڕەتی یەک کاتە y دووجا. ئێستا کانا ئەو y دووجا ئەنووسمەوە. عەفوەن عەفوەن جارێک ئەو y دووجا یەکسانەکەم بە سفر ڕەگی بۆ وەرەگرم کە ڕەگم بۆ وەرگر y یەکسانە بە ڕەگی سفر دەکاتە سفر ئەوە نرخێکی y ئەوە نرخێکی y. وە جاری دووەم y دووجا ناقس یەک یەکسانەکەم بە سفر ئەڵێم y دووجا ناقس یەک یەکسانە بە سفر لەوەوە y دووجا یەکسانە بە یەک چونکە ئەو ناقس یەکە بردە ئەو بەر ڕەگ بۆ هەردوو لا وەرەگرم y یەکسانە بە زائید و ناقسەن یەک. باشە ئێستا سێ خاڵم بۆ y ەکە دەرچوو کەواتە خاڵەکان ئەبن بە چی و چی کە تۆ لە ئیمتحانی وزاریا هەڵیان ئەبژێری x ەکە لە هەرسێکیانە چەندە؟ لە هەرسێکیانە x ەکە سفرە. y یەکەمت بریتی بوو لە سفر y دووەمت بریتی بوو لە یەک y سێیەمت بریتی بوو لە ناقس یەک کەواتە داوا ئەو خاڵانەت لێ ئەکات باشە بە قوربان. ئەو خاڵانە هەر یەکێکیان لێرەیان دابنێ ئەبێ داتاشراوەکە بکاتە سفر چونکە ئەڵێ لێکەوتی ئاسۆیی تۆ چۆن ئەزانی ڕاستت کردووە لە ئیمتحانی وزاریە بچۆ لە داتاشراوەکە دایان بنێ کەواتە کە لە داتاشراوەکە دادا هەر خاڵێکیان x y لێرە دابنێ ئەم داتاشراوە بێ بە سفر ئەمە دابنێ ئەبێ بە سفر ئەوش دابنێ ئەبێ بە سفر پرسیارێکی ترتان با بۆ حلکەم کۆتا پرسیار پشت بەخوای گەورە ئەمڕۆ داوا هاوکێشەی لێکەوتی ئەمەی کردووە لەو خاڵەدا. ئەویش هەر پرسیارێکی کتێبی ڕاهێنانە. داوا چی کردووە؟ داوا هاوکێشەکەی کردووە، هاوکێشەی لێکەوت. هاوکێشەی چی بدۆزەرەوە؟ لێکەوت بدۆزەوە لە خاڵی سێ و ڕەگی سێدا. ئەوە پرسیارێکی کتێبی ڕاهێنانە پێم وایە. هاوکێشەیەکی داوە گوتوێتی x توانی دوو زائیدەن چوار y توانی دوو ناقسن دوو x ناقسی پانزە یەکسانە بە سفر. خۆشەویستان چۆن هاوکێشەی لێکەوتی ئەم شێوەیە ئەدۆزیتەوە؟ تۆ خاڵەکەی پێداویت x یەک y یەکی پێداویت تەنها لاری ئەمە ئەدۆزیتەوە داتاشراوی ئەمە وەرەگری بە خۆ بەخۆ چونکم توانی y ەکە لە یەک زیاترە کە داتاشراوەکەت وەرگرت بە خۆ بە خۆ ئەم دوو خاڵەت تیا دابنا ڕاستەوخۆ ئەبێ بە لاری ئەو کاتە لاری و خاڵەتە یاسای لاری و خاڵ بەکاردێنی باشە بە قوربان کەواتە سەیری وەڵامەکە بکە سەیری وەڵامەکە بکە داتاشراوی x دووجا ئەکاتە دوو x زائیدەن داتاشراوی ئەو دووە دێتە خوارەوە ئەبێ بە هەشت y y فەتحە ئاگادار بە. هەشت دوو کەڕە چوار هەشت y y فەتحە ناقسی داتاشراوی دوو x ەکە بێ بە دوو داتاشراوی ژمارەش سفرە یەکسانە بە سفر ئەوەی y فەتحەی لەگەڵە لە لایەک ئەیهێڵمەوە هەشت y y فەتحەکە لە لایەک ئەیهێڵمەوە یەکسانە بە ئەوەی ترە خچێتە ئەو دیو ئەوە دوو x ە ئەبێ بە ناقسەن دوو x ئەوە ناقس دووە ئەبێ بە زائیدەن دوو باشە ئەوەی y فەتحەی لەگەڵە بە هاوبەش وەریەگرم ئەچێتە ژێرەی کەرتەکەوە هەشت y ئەوەی تریش بۆ سەرەی کەرتەکە ناقس دوو x زائیدەن دوو خۆشەویستان ئێستاکانە ئەوە لاریە لە هەر خاڵێکدا ئێستا گەر سادەی بکەم دوو یەک لەسەرەوە بە هاوبەش وەرەگرم ئەکاتە ناقسەن x. زائیدەن دوو عەفو زائیدەن یەک لە خوارەوە هەشت y. ئەوە ئەوە کورت ئەبێتەوە بەڵام لێرە پێویست ناکات پێویست ناکات من ئەمە بکەم لەبەر ئەوە چی بە من داوە لەبەر ئەوە ژمارەی بە من داوە کە ژمارەی بە من نەدا کورتمە کردەوە مادام ژمارەی بە من داوە ڕاستەوخۆ ژمارەکان لە ناو داتاشراوە و بەس بیری ئەوەت بێت y فەتحە یەکسانە بە داتاشرا یەکسانە بە لاری باشە بە قوربان یەکسانە بە لاری. ئەچم چیەکەم لە شوێنی هەر x ێک سێ دانێم لە شوێنی هەروایەک ڕەگی سێ دانێم ئەبێ بە ناقسن دوو کەوانە زائیدەن دوو لە خواریشەوە هەشت کەوانە با بزانین کەواتە لە شوێنی x ەکە ڕەگی سێ دائەنێم لە شوێنی y ەکەش ڕەگی سێ دائەنێم. پرسیارەکە ئەبێ بە ناقس دوو کە ڕەتی سێ ئەکاتە ناقس شەش زائیدەن دووی کە ئەکاتە ناقسەن چوار هەشت ڕەگی سێ. ئەگەر زیاتر کورتی بکەمەوە خوێنکارانی خۆشەویست گوێ لێرە بگرن ئەزیزانم زیاتر لێرە ئێمە مامۆساکان پێیان وتوین ئێسا ئەمەمان هەیە وایە ئەتوانم ئەو چوار و ئەو هەشتە کورت کەمەوە بەڵام نابێ ژێر کەرتەکە ڕەگ بێت کەواتە کە ڕەتی ڕەگی سێ لەسەر ڕەگی سێی بکە بوو بە ناقسەن چوار ڕەگی سێ لەسەرەی کەرتەکە ڕەگی سێ کە ڕەتی ڕەگی سێ نۆ ئەکات ڕەگی نۆ ئەکات ڕەگی نۆش ئەکاتە سێ سێ کە ڕەتی هەشت ئەکاتە 24 ئێستا ئەوە کورت بکەرەوە 24 و چوارەکە کورت بکەرەوە بە یەکەوە ئەکاتە ناقسە ڕەگی سێ لەسەر شەش ئەوە لاریەکەیەتی باشە ئەزیزانم ئەو داوا چی لە تۆ کردووە داوا هاوکێشەی لێکەوتی لێ کردووی هاوکێشەی لێکەوت اینجا ئەڵێی y ناقسی y یەک یەکسانە بە لاری x ناقسی x یەک هەموو شتەکانت هەیە y ناقسی y یەک y یەک ڕەگی سێیە ئەوە نووسیت ڕەگی سێ یەکسانە لاریەکەمان ناقسەن ڕەگی سێ لەسەر شەشە. x ناقسی x یەک x یەکەشمان سێیە. ئیتر وابزانم سوپاس بۆ خوا لێرە بۆت ئاسان بوو. ئەگەر ئەمەش تا کۆتایی بۆت حلکەم چیەکەی تا کۆتایی ئەگەر پرسیارەکە حلکەیت ئەو شەشە کە ڕەتی لای چەپ ئەەکەیت ئەو ناقس ڕەگی سێش کە ڕەتی لای ڕاست ئەەکەیت باشە شەش کە ڕەتی y ئەکاتە شەش y ناقسەن شەش کە ڕەتی ڕەگی سێ ئەکاتە شەش ڕەگی سێ یەکسانە بە، ناقس ڕەگی سێ کە ڕەتی x ئەکاتە ناقسەن ڕەگی سێ x، ناقس ڕەگی سێ کە ڕەتی ناقسەن سێ ئەکاتە زائیدەن سێ ڕەگی سێ. باشە ئەزیزان ئەگەر بمانەوێ بیخەینە سەر شێوەی گشتی ئەوە هەر هەمووی دێنین بۆ ئەو بەر کەواتە ئەبێ بە زائیدەن سێ ڕەگی سێ ئەوە ئەوە سێ ڕەگی سێیە ئەوە با x ەکەمان لەبیر نەچێت ئەو سێ عەفو زیادە بوو ئەکاتە ڕەگی سێ x ئەوە سێیە ئەبێ بە ناقسەن سێ ڕەگی سێ ئەمان با عەفوەن عەفوەن وتمان ئەگەر بمانەوێ ئەوە بخەینە سەر شێوەی گشتی وتمان ئەگەر بمانەوێ ئەوە بخەینە سەر شێوەی گشتی ئەوە لەبەرەوە بەردەمی x ەکە سالە بە دانێنین بۆ ئەم بەر ئەبێ بە ناقسەن ڕەگی سێ x سێ ڕەگی سێ ئەبێ بە ناقسەن سێ ڕەگی سێ زائیدەن شەش y ناقسەن شەش ڕەگی سێ کە وەکو خۆی بنووسەرەوە یەکسانە بە سفر ئەبێ بە ئەو بۆ لێرە ئەم غەڵەتانەکەمەوە ئەمە ناقسە ئەبێ بە موجەب ئینجاکانە ئەبێ بە ڕەگی سێ x ەکە وەکو خۆی شەش زائیدەن شەش y ەکە وەکو خۆی باشە ئەم دوانە لێگەچن یان لێک ناچن مامۆستا هەردووکیان لێگەچن ناقسەن شەش ڕەگی سێ ناقسەن سێ ڕەگی سێ کاتە ناقسەن نۆ ڕەگی سێ باشە ئەزیزان ئەکاتە ناقسەن نۆ ڕەگی سێ یەکسانە بە چی یەکسانە بە سفر ئەوە بوو بە شێوەی گشتی a x b y c یەکسانە بە سفر. باش ئەزیزان خوای گەورە هەمووتان سەلامەت کات. ئاخیر پرسیار ئەمڕۆ حلی ئەکەین بریتیە بێت لە داتاشراوی دووەمی ئەم پرسیارە f یەکسانە بە e بەتوانی x زائیدەن ln ی x هەمووی بەتوانی دوو. خۆشەویستان ئەزیزانی من ئەگەر بمانەوێت داتاشراوی دووەمی ئەم نەخشەیە بدۆزینەوە e x e بەتوانی x زائیدەن ln ی x هەمووی بەتوانی دوو ئەمە وایەک بێت پێمان بڵێ چی بدۆزەرەوە پێمان بڵێ y فەتحە بدۆزەر واتە داتاشراوی دووەمی بدۆزرەوە ئەزیزان جوان جوان گوێ لێ بگرن سەرەتا پرسیارەکە ڕێک بخە ئەبێ بە x e e بەتوانی x زائیدەن ln ی x ئەوە وریابە ئەوە یاسای کەوانەیە هەر کاتێک هەر کاتێک sine یان cosine یان tan توانی دوویان لەسەر بوو ئەبێ بیکەی بە یاسای کەوانە باشە بە قوربان. با بێین داتاشراوی یەکەمی وەرگرین، داتاشراوی ئی ئێکس هەرەکاتەوە ئی ئێکس زائیدەن ئەو دووە دێتە خوارەوە ناو کەوانەکە وەکو خۆی ئەنووسیتەوە یەک دانە لە کەوانەکە کەمەکەیت کە ڕەتی داتاشراوی ناو کەوانەکە یەکەی داتاشراوی ناو کەوانەکە لنە. چۆن داتاشراوی لن وەرەگرم ئەزیزانی مامۆسا؟ سەیرێکی من کە با بزانین چۆن وەری ئەگرین. ئەنووسین بەردەمی لن لە خوارەوە کە ئێکسە لەسەرەوە داتاشراوەکەی داتاشراوی ئێکس ئەکاتە یەک. پێش ئەوەی داتاشراوی یەکەمی وەرگرم دووەمی وەرگرم ئەچم ڕێکی ئەخەم ئی بەتوانی ئێکسەکە وەک خۆی زائیدەن ئەبێ بە دوو لنی ئێکس وایە دوو لنی ئێکس لە خوارەوە ئێکس ئەوە ڕێکم خست ئەوە بوو بە داتاشراوی یەکەمی چونکم دوو لنی ئێکس کە ڕەتی یەک ئەکاتە دوو لنی ئێکس لە خواریشەوە ئێکس ئەوە داتاشراوی یەکەمی با بزانین داتاشراوی دووەمی چی ئەکات ئەزیزانی مامۆستا کەوانەیە کەرتێک ئەکەم بەس ئاگادار بە ئی بەتوانی ئێکسەکە وەکو خۆیەتی چونکم داتاشراوی ئی ئێکس 1000 جاریش و کەڕەتی بکەی داتاشراوی ئی ئێکس هەر ئەکاتەوە ئی ئێکس بەڵام ئەمیان بە یاسای چی ئەکەم بە یاسای دابەش ئەکەم یاسای دابەش ئەڵێ ژێرە وەکو خۆی کەڕەتی داتاشراوی سەرە داتاشراوی سەرە دووەکە وەکو خۆی دیسان جارێکی تر لن داتاشراوی لن بەردەمی لنەکە وەک خۆی ئەنووسمەوە لەسەرەوە داتاشراوەکەی زائیدەن یەکەم داتاشراوی دووەممان کرد و ئەم جارە دووەم داتاشراوی یەکە عەفوەن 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 ژێرە داتاشراوی سەرە ئەوە داتاشراوی سەرە بوو ناقسەن ناقسەن سەرەی کرد کەڕەتی داتاشراوی ژێرە سەرەی کەرتەکەمان دوو لنی ئێکسە کەڕەتی داتاشراوی ژێرە کە ئەکاتە یەک لە خوارەوە ژێرە بەتوانی دوو وایە ئی بەتوانی ئێکسەکە وەک خۆی زائیدەن ڕێکی ئەخەم دوو کەڕەتی ئێکس ئەکاتە دوو کەڕەتی ئێکس کەڕەتی یەک ئەکاتە دوو ئێکس لەسەر ئێکس یا ئەتوانم بڵێم چی ئەتوانم ئەو ئێکسە لەسەر لەگەڵ ئەو ئێکسا بڕوات تەنها چی مایەوە تەنها دوو مایەوە ناقسەن دوو لنی ئێکس لە خوارەوە ئێکس بەتوانی دوو ئەوە بریتە لە داتاشراوی دووەمی ئازیزان باشە ئەو ئێکسە و ئەو ئێکسە ڕۆشتن کەواتە دوو مایەوە ناقسەن دوو لنی ئێکس کە ڕەتی یەکە دەکاتەوە دوو لنی ئێکس ئەگەر بتەوێت دوو یەکیش بە هاوبەش وەرگری هیچ سوودی نییە چونکم لە خوارەوە هیچ نییە تا لەگەڵیا کورت بێتەوە ئەمە ئەبێ بە داتاشراوی دووەمی ئی ئێکس زائیدەن دوو ناقسی دوو لنی ئێکس لە خوارەوە ئێکس باشە بۆ ناتوانی بڵێی دوو ناقس دوو چونکم گۆڕاوی لەبەردەمایە باشە چونکم گۆڕاوی لەبەردەما خوای گەورە هەمووتان سەلامەت کات هەمووتان سەلامەت و سەرکەوتوو بن خوای گەورە ئێوە بۆ ئێمە بێڵێت و منیش بۆ ئێوە بێڵێت ئینشەڵا وانەیەکی تر پشت بەخوای گەورە ئەچینە سەر تێگڕایی گۆڕانەکان کە کۆتاوانەی بەشی چوارە. تێگڕای گۆڕانەکانیش خوێنکارانی خۆشەویست هەر بە هەمان شێوە ئەبێ تۆ داتاش ڕێساکانی داتاشتا بزان تێگڕای گۆڕانیش هەر بە مانای داتاشتاوی یەکەم دێ خوای گەورە ئاگای لە هەمووتان بێت و سلام علیکم و رحمة الله.